خۆشەویستان سڵاوتان لێبێ و جارێکی تر جەژنی قوربانتان پیرۆز بێت. خۆشبەختین لە چوارەم ڕۆژی جەژنی قوربان بە دیدارتان گەیشتینەوە بۆی کە بەرنامەیەکی تایبەتتان پێشەش بکەین. من و هاوکارم نان و تەواوی هاوکارانمان لە پشتی کامێرا ئەمڕۆ بەرنامەکەتان پێشەش بکەین و جارێکی تر جەژنانەیەکی تر پێشەش بە ئێوە بکەین. لە خۆتان ئەزانم جەژنان بەرنامەی ڕۆژێکی نوێ بەرنامەی تایبەت ئامادەیە. ئەمڕۆ میوانی تایبەت و هونەرمەندی ئازیزمان لە لایە. کەمێکی تر بانگی ئەکەین و پێتان ئەناسێنین بەڵام با جارا سڵاوێ بکەین. نانا چۆنی؟ تۆ چۆنی یاری؟ چاکی شکور. من لە خوا بەزیابێ باشم هیوادارم تۆ بینەرە ئازیزەکان سەرجەم میوانە ئازیزەکان کە لێرەن تەندروستیەکی باش و دەرونێکی ئارامیان هەبێ و دووبارە جەژنی قوربان لە هەموو لایەک پیرۆز بێت ئیشەڵا ئەم سێ ڕۆژەی پێشووی جەژنتان زۆر بە باشی بەڕێ کردبێت پەیوەندیە کۆمەڵایەتیەکانتان هێندەی تر لەم جەژنەیە پتەوتر کردبێت ئەمڕۆش هێشتا کات ماوە بۆ ئەوەی کە بچن سەردانی خزمان و دۆستانتان بکەن ئینجا ئەوەی جێی خۆشحاڵیە ئەم بەیانیەش باسمان لەوە کرد لەگەڵ هاوڕێیانمانە ئاری ئەم جەژنە تۆزە گەرم و گوڕترە لەگەڵ جەژنەکانی ترا وایە؟ پەیوەندی کۆمەڵاتیەکان باش بوون ئەچوینە هەر ماڵێک پرسیارمانە کرد ئەیان وت باشترە ئەم جەژنە لە باش ڕوومان کردۆتە ماڵان و باش ڕوویان تێکردین ئەو ئاخر قسەیە ئاری جێگەی دڵخۆشیە. ڕەنگە پەیوەندی بەوەشەوە بێ بۆ نمونە جەژنی ڕەمەزان تۆزە کەشەکەی باراناوی بوو زۆر کەس هەبوو ناچوو ڕاست. ناچووە دەرەوە و سەردانی هەندێ شوێنی ناکرد بەڵام ئەم جەژنە کەشەکەی زۆر لەبارە بۆ ئەوەی کە سەردانی دوێنێ منیش خزم و چووبوو بە کەس و کار. سەیران. ئاخر شوێنە گەشتیارەکانیش زۆر زۆر قەرەباڵغ بوو بەڕاستی وابوو. جمشی هاو لە گەشتیاری ناوەڕاست و باشوور بەڕاستی جا چەند بۆچوونێک هەیە لەسەر ئەوەی کە کەسانێک پێیان ناخۆشە ئەڵێ چییە شوێنە گەشتیارەکانمان دوێنێ لە فەیسبووکا بینم شوێنە گەشتیارەکانمان هەموو بوون بە برا عەرەبەکانمان ئەبێ زۆر زۆر دڵمان خۆش بێ بێ زۆر زۆر بە گەرمی پێشوازیان لێکەین ئەو بۆچوونە ئەبێ وەلانین کە پێمان وابێت کە شوێنە گەشتیارەکانمان پڕ بوون لەوە لەبەر ئەوان یەن پارە خەرجەکەن با بڵێین ئەو داهاتی کە پێیانە لێرەیا وەگەڕ ڕێخەن و بازاڕ گەرم و گۆڕتر ئەکەن لەبەرئەوە ئەمە جگە لەوەی بازاڕ جگە لەوەی کە شوێنە گەشتیاریەکانمان ئەبوژێنەوە ئەو ناوەندانی کە کەسانێک بۆ نمونە مارکێتێکی هەیە شوێنێکی گەشتیاری هەیە کەپری هەیە ئەتوانێ بەڕاستی لە ئەم بۆنانە بکاتە دەرفەتێک بۆی کە بڕە پارەیەکی دەست بکەوێت داهاتێکی دەست بکەوێت لەبەرئەوە زۆر زۆر گرنگە بە گەرمی پێشوازی لە گەشتیار بکەین. هیوادارین ئێمە زۆر لە نێو بەرنامەکانا لانە قسەمان لەسەر ئەوە کردووە کە میوان هاتووە چۆن پێشوازی لە گەشتیار بکەین ئەمانەمان زۆر وتووە بەڵام لەویش گرنگتر دروستبوونی ئەو هۆشیاریە کە لای تاک دروست بێت ئەو بیرە ڕاستیە لە مێشکمانە دەربکەین پێمان وابێت نەتەوەیەکی تر هاتووە و ناوچەکەی ئێمە نەخێر ئەمە داگیرکاری نییە ئەمە ئەو پەڕی سنگ فراوانی و خانەخوێی کورد نیشانەدات بۆ هەموو ناوچەکان تۆش وەکو تاکێکی کورد لە سلێمانیەوە مافی خۆتە بچی بۆ بەغا کەسیش بۆی نییە پێت بڵێ بۆ چی هاتووی و بۆ کوێ ئەچیت لەبەرئەوە بەم شێوازە ئەوە گرنگە کە ئێمە پێشوازی لە گەشتیار بکەین. زۆر ڕاستە ئینجا گرنگیشە. کۆترەکانیش فریا نەکەوتن عارفە خۆیان خۆمان ڕۆ. عارفە خۆیان نەشتووە کۆترەکانمانەوە ئێستا خەریکی خۆشتن چەند جوانن وەڵا هەموو بەیانیەک زۆربەی زۆری بەیانەکان ئەوان لەویایان ڕۆژێکیش لە بەرنامەکەیان لەگەڵ ئاریا باسی ئەومان کرد کە بۆچی ئەو کۆترانە بە تایبەت بەیانیان بەم شێوازەن یەکێک لە بابەتەکان ئەگەر بیرم مابێ ئەوەیە ئەڵێ بە شەو ئەو تەپ و تۆز و خۆڵ و خۆڵی کە لەسەر پەڕی کۆترەکانە ئەمان ئەیانەوێ بەیانیان خۆیان پاک بکەنەوە بۆ ئەوەی بە بۆنمە باڵەکانیان بە باشی کار بکات و بفڕن ئەمە یەکێکە لە هۆکارەکانیان ئینجا کەشەکەشی گەرمە بۆ فێنککردنەوەی خۆشیان ئەمە هەر گرنگە ئاری. جا لە هەمووشی گرنگتر ئەڵێ بە گروپ خۆیان ناشۆن مەسەلەن پێنج پێنج و شەش شەش یەن خۆیان ئەشۆن ئەوانی تر وەکو بڵێی چاودێریەکەن چاودێریەکەن بۆ ئەگەر مەترسیەکە بوو زوو ئاگاداریان کەنەوە کۆتر یەکێکە لەو باڵندانەی کە وەکو سەگ وایە زۆر زوو هەست بە کۆمەڵێک بابەتەکات و هەستەوەرانی زۆر زۆر بەقوەتە بە تایبەتی بوومە لەرزە پێشەوەی بگاتە ئێرە کۆتر سەگە پێشەوە ئانی هەست بە بوومە لەرزاکەن یەکێکە لەو باڵندانەی کە هەستی پێکەن عینەن سەگ ئەوان هەستی پێکەن ئیتر ئێمەش لە کورساتە ژمارێکی بەرچاو کۆترمان هەیە. کاک حسێن دەستی خۆش بێ پێرۆزبایی جەژنی لێکەین کاک حسێن یەکێکە لەوانەی کە ئەو بۆ خۆی مشووری ئەو کۆترانە ئەخوات و لەشی ساغ بەڵام بێ. هەندێک پشیلەمان هێنابوو ویستمان جەوەکە تایبەت کەین تومەزە. ژمارەکەیان کەمەکاتەوە زوو لێیان نەخوارد. ئاخر. پشیلەکانمان دوورخستەوە. بەدڵنیایەوە. ئه ئینجا ئاری ئێمە بەردەوامە بین وەکو تۆ باست لێوە کرد ئێمە هەمیشە هەوڵی ئەوەین بە تایبەت لە کاتی بۆنەکانە لە کاتی جێژنەکانە پرۆگرامی تایبەت پێشکەش بە بینەرە ئازیزەکانمان بکەین ئەمڕۆش میوانی تایبەت هونەرمەندی ئازیز لەلامان ئامادەن کە بە بوونی ئەوان پرۆگرامەکەمان جوانترە بێت و بیریشمان نەچێ برادەرانی میوزیسیانیش ئەمڕۆ لێرەن کاکە ڕێباز کاکە حامد تاوە لەگەڵ کاکە پێشەوا زۆر زۆر بەخێر بێن سەر چاوان. بەخێر بێن جەژنتان جارێک تر پیرۆز بێ. کاک ڕێباز زۆر تاقەتی نییە قسە بکا. کاک ڕێباز زۆر تاقەتی نییە ئێستەکەم قسە کاک ڕێباز باش نەخەوتووی ئێستەکەم ها؟ مایکە لایە؟ مایکە لایە کاک ڕێباز. هەر تاقەتی نییە دەست با بە مایکەکە ئینجا وەرە. ئەوە کاک ڕێباز کەی تەقدیماتمە کرد ئەمی قسەیە بکەم تاقەتم نەبوو نازانم زۆر ئاوە نا لە گەرمەی تەقدیماتا بوون یەک عەسفێکی کرد. گەرم نەبووە نا گەرم نەبووە. بەیانی باش. بەیانیتان باش. ئەمش دوای نۆ نیو گەرمە بێ کاک. وەڵا ئێوە بەس نییە ناوبڕێکی تێکەن ئێمە چوار ڕۆژە نەخەوتین. یاخوا لەشتان ساغ. ڕۆژی ناڕۆژێ خۆشە هەستەکەم هەمیشە. ڕۆژە ناڕۆژە زۆر خۆشە وەنیە. بەخێر بێنەوە. داوا لە لیژنەی فەتوا ئەو بێ ماڵە بەخێر بێنەوە. داوا لە لیژنەی فەتوا ئەکەین قوربانی داهاتوو چوار ڕۆژەکە بکاتە ڕۆژ نا ڕۆژ. وەڵاهی ئێمە دوێنێ بەداخەوە کاکە حەمید ئامادەی نەبوو لێرە ئێوە نازانم ئاگادارن یان نا. بۆ؟ وەڵاهی خەبەری نەبووەوە. ڕاستە درەنگ جا منیش. وە لەگەڵ ئێمە دەوامەکا کاک حەمید. شەوی پێشوەکەی لە هەولێر بووە تۆ خۆت بۆتان باسەکا دوایی. ئێ لە ڕێگایەکمان بینی منیش لە هەولێر ئیتر منیش دوێنێ زۆرم پێ وتم کاکە گیان ئەبێ زۆر ئاگاو لەم شتانە بێ و ئەبێ زوو هەستیت و نابێ و دوا بکەیت و ئەمانە ئەم بەیانیە خۆم دەبۆ نۆ خەبەرم بۆوە ئیتر زۆر بە پەلە پەل هاتووم جارێ نازانم لە کوێم و چی ئەکەم کە خۆ دەی باشە ماڵە. تۆزێ کەینەوە بۆ لە باشە لە کاک ڕێباز خزمەتتام. کە خۆ ماڵە لە شووشەیە بەرد نەگرەوە. ڕێک بۆ کاک ڕێباز کراوە پەندام ها ئەوە ڕێک بۆ کراوە ئێستا ئەگەر لێیە. ئەرەوەڵا ئه یاخوا ئینجا لەشتان ساغ. سا بینەران چاوەڕێ واکەن کە بزانن ئەو هونەرمەندەی کە ئەمڕۆ لە لامان ئامادەیە کێیە وەنیە؟ ئه دە تۆ پێیان بڵێ. هونەرمەندی خۆشەویست، یەکێک لە گەنجە دەنگخۆشەکان ودیارەکان لە نێو هونەری کوردیدا، هونەرمەندی خۆشەویست کاکە کارزان فاروقمان لەگەڵە ئەمڕۆ میوانی ڕۆژێکی نوێ و بە دەنگە خۆشەکەی بەرنامەکەمان ئەڕازێنێتەوە. کاکە کارزان یاخوا بەخێر بێت. کاکە کارزان. جەژنە پیرۆز بێ. هەر لە جەژنا بی کاکە کارزان. زۆر بەخێر بێی جەژنە پیرۆز بێ کاکە کارزان. باشی شوکر تۆ چۆنی؟ زۆر بەخێر بێی سەر چاوانمان. ئەڵێ چی دانیشین یان یەکسەر بە گۆرانێک دەست پێ بکەین؟ وەرە وەرە دانیشە با دوو سێ قسە بکەین. لە خزمەتتانە. باشە. سڵاوتان لێ بێ ئەرێ نوقڵەکە تۆ بۆیان ئەبێ یان؟ ئەی بێ یان بیبەم؟ بە دڵی خۆ. ها دەی تۆ نوقڵ من و نوقڵ تۆزێ لە یەکەوە نزیکین با. جەژنتان پیرۆز بێ دەستان خۆش بێ. جەژنی تۆش پیرۆز بێ. کاک ڕێباز. دەی چوار کاک کارزان گاڵتەم کە دەتوانی بیخۆی. وەڵا ئێستا وەختی نوقڵ نییە. کاک کارزان فەرموو فەرموو. ئەی ماڵە ئا لێ تو خۆشحاڵی دە. ئەوە چییە باری دەروونیتان ناڕێکە هەموو چکلێت هەڵەگرن ها برسیتانە باش سوپاس کاک کاک کارزان زۆر زۆر بەخێر زۆر بەخێر بێی کاک کارزان. پیرۆز بێ جەژنتان خۆشبەختین ئەمڕۆ لە لامانیت. قوربانم خۆشحاڵم لە تەلەفزیۆنی کوردسات ماڵی هەموو کوردان لە خزمەتانم. زۆر بەخێر بێی. جەژنەکەو چۆن بەڕێ کرام جەژنە چۆن بوو؟ وەڵایی جەژنێکی خۆش بوو هەرچەنە من بەڕاستی بەرنامەمان هەبوو منیش لە هەولێر بووم بەڵام جەژنێکی خۆش بوو سپاس دەی لەشت ساغ بێ یاخوا. یەکەم کەس پیرۆزبایی لێ بکەی کێیە کاک کارزان؟ گیان؟ جەژنان کە یەکەم کەس پیرۆزبایی ئەبێ یەکەم کەس پیرۆزبایی لێ بکەی لە کێی کەی؟ یەکەم کەس لە دایک و باوک و لە هاوڕێ و دۆست و ئەحباب. لەگەڵ ئەوانیشا نانوشتە خۆی؟ بەڵێ ئەرێ وەڵا. ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانە خۆشن. بە تەئکید نا ئەوە شتێکی جوانە لەناو جەژنان کولتوری بەوە کوردی جوانە خۆمانە. بەڕاستی بە وەنیە؟ تەئکید بە تەئکید. کاک کارزان بۆ گوێمان لە بەرهەمێک نەبێ؟ بە سەر چاو. چاوانە یەکێک گەش لە بێ. بەرهەمەکانی خۆمتان پێشکەش ئەکەم دڵم تەنگە لەگەڵ هاوڕێیانی ئازیز هیوادارین کە بە دڵی ئێوە و هیوادارین هەموو دڵت تەنگ بینەرانی نەبێ. ئازیز بێ. دڵت تەنگ ئەوە بەس گۆرانیە بەس دڵت تەنگ نەبێ. ئیشەڵا قەت دڵت تەنگ نەبێ. بەس وەڵا ئەگەر کاک ڕێباز دڵنیام کە کاک کارزان ئامادەیە بەس کاک ڕێباز تۆ ئامادەی؟ جارە خەبەر نیە بۆ تۆ ئێستەش خەوتووە. ئەڵە زۆر پەلەتان جارە ئێستەش خەوتووە. ئەڵە بەرنامەکە زۆر زوو دەستان پێ کردووە. پەلەمان بوو. بەرنامەکەمان لە خزمەتتان. فەرموو کاکە فەرموو کاک کارزان. کارزان. دڵم تەنگە و حەز دەکەم گوێم لە دەنگێ بێتەوە تا نەمردوومە تاوێ چاوم پێت کاوێتەوە ڕەنگە خۆم لەبیر بچێ تۆم لەبیر ناچێتەوە ئەزانم گوڵ وشک بوو تازە گەش نابێتەوە سەفارت زۆری پێچوو دووریەکەت زۆری خایاند سەفارت زۆری پێچوو دووریەکەت زۆری خایاند هەر خۆشەویستی لەلام ئەزیز وەک جاری جاران بە تاسەم بۆ دیدارێ بێ چەتر لە ژێر باران. هەر شەو خەیاڵەکانت خوێ لە چاوانم دەکەن بێوەفایی و دووریەکەت وێڵی ئەم شارەم دەکەن وێنە بێ گیانەکانت هەر لە گریانم دەخەن تۆ بگەڕێوە داخەکەت وەختە وێرانم دەکەن وێنە بێ گیانەکانت هەر لە گریانم دەخەن دەبگەڕێوە داخەکەت وەختە وێرانم دەکەن سەفارت زۆری پێچوو دووریەکەت زۆری خایاند سەفارت زۆری پێچوو دووریەکەت زۆری خایاند هەر خۆشەویستی لەلام گیانە وەک جاری جاران بە تاسەم بۆ دیدارێ بێ چەتر لە ژێر باران. ئاخ ئاخ بیری ڕوخسارێ دەکەم ئێستە لە کوێی گیانەکەم بۆچی نایەیتەوە لام هەر چاوەڕوانێ ئەکەم خۆ من بڕوام پێتە بوو هەر وەکو دوو چاوەکەم ئێستە چ جوابێ بدەم با دڵە وێرانەکەم سەفارت زۆری پێچوو دووریەکەت زۆری خایاند سەفارت زۆری پێچوو دووریەکەت زۆری خایاند هەر خۆشەویستی لەلام گیانە وەک جاری جاران بە تاسەم بۆ دیدارێ بێ چەتر لە ژێر باران. دەنگت خۆش بێ کاکە کارزان گیان دەستپەنجەی برادەرانیش خۆش بێ. دەستان خۆش بێ هاوڕێیان. جا یەکێکە ئەمە لە گۆرانیە زۆر زۆر تایبەتەکان بەڕاستی زۆر زۆر خۆش و تایبەتە دەست خۆش بێ ئەویستە پێشی کە پێشکەشمان کەی باسێکی و بەرهەمەمان باسێکی بەرهەمەکەم بەڵێ ئەم بەرهەمە لە تێکست و میلۆدی خۆم و کاک ڕەزای قەشەنگ یەکێک لە شاعیرە تایبەتەکانی ڕۆژهەڵات. سڵاومان بۆی هەیە. ڕێزمان هەیە بۆی. ڕێز و سڵاومان هەیە بۆی. تەقریبەن پێم وابێ ساڵێک نابێ بڵاومان کردۆتەوە بەرهەمەکە. زۆر تایبەتیش. سپاست دەکەم. ئەوە زۆر کاک چۆتە ناو خەڵکەوە ئەم بەرهەمە بەڕاستی. لەخوا بەزدابێ. کاک کارزان کە شعرێک ئەنووسی وشەیەکی بۆ دانێ بەڵام ئەم بەڵێ. شعرە ناوی فڵانە ناوی دابڕانە نا بەڵێ. ئەمە ناوی چی بوو ئاخ؟ دڵم تەنگە. دڵم تەنگە. بەڵێ. ها کە وتت ئاخ ئاخ وتم لەوە چێ هەر ئەوە بوو. چی بێ؟ کاک ڕێباز کاک گیان ڕێباز تخوا مایکەکە. کە قساکی مایکەکەمان با گوێمان لێت بێ. زۆری خایەن. سەفەری زۆری خایەن. بەڵێ بەڵێ. ئەتوانی بە جەژنە ناوی سەفەر بێ بە ڕەمەزانە ناوی دڵتەنگی. ئیرە وەکو شعرەکە ناوی گۆرانیەکەش دانێی یەعنی خۆی سەر تۆ گۆرانی زۆرە وانیە؟ بەڵێ. شعرەکە هەڵبژاردووە شعرەکە شاعیر بۆ نمونە ناوێکی بۆ داناوە. تۆ بە دوای گۆرانیەکەش هەر بەو ناوەوە بە ئەڕوا؟ دوای وشەیەکا گەڕی کە کە زۆر دووبارە. لە ناو تێکست و ملۆدیەکەیا بتوانێت جێی خۆی بگرێت کە. یانی هونەرمەند دەیگۆڕێ جار وایە ئەم بابەتە وا نییە؟ ئەگەر بۆ نمونە تۆ ئەو ئیشەی گەری خۆت بێ توانی بیگۆڕێ بەس کە سابتت کرد تەواو. وایە. ئێستا بۆ نمونە گۆرانی لای من دڵم تەنگە هەیە. وایە. گۆرانی داخەکەی گرانم ئەوە شتێکی ترە. ئەی دڵم خۆشەت نییە؟ دڵم خۆشەم نییە نا ئیشەڵامان بێ. ئیشەڵا ئیشەڵا بەم دڵخۆش زوانە بی. با لەوەر باسی کەین بەرهەمی تۆ گوڵی یەکێک لە بەرهەمە شادەکانمان کە لە تێکست و ملۆدی خۆمە ئیشەڵا بەم زوانە هەوڵێین ڤیدیۆ کلیپی بۆ بکەین و پێشکەش بە واتە تۆمار بینەران کرا؟ ئیشەڵا. بەڵێ دەست بەس خۆش. کلیپەکەمان ماوە ئیشەڵا بەم زوانە دەی توانین دە ئیشەڵا هەر ڤیدیۆ کلیپەکەی بکەین. دڵخۆش بی کاک کارزان سپاس گیان دەکەم قەت زۆر دڵتەنگ مەمنون. نەبی و سەلامەت ئەم بی. بەرهەمانەش بەڕاستی وەکو باسم لێوە کرد زۆر تایبەتە و زۆر چۆتە ناو خەڵکەوە ئەم زۆر بەرهەمەی دڵم سپاس تەنگە زۆر سپاس ماندوو نەبی هیوادارین بە دڵتان بێ. دەست زۆر خۆش سپاس جا سپاس کاک دەکەم. ڕێباز ماشەڵا مەشغوڵی خۆ تۆ وت هێشتا خەو بەری نەیاوم و ئەی ئەم بەرهەمە باش بوو هەستەکەم ئینێرجیەکی باشە وەرگر لەم هەر یەکسەر یەکسەر بەڕاستی هەستەکەم کەشەکەی بەڕوون گۆڕی تا ئەرەوەڵا دیارە. دەستی خۆش بێ بەخێراتنی کاک کارزانی خۆشەویستەکەم قوربانم کاک ڕێباز گیان. یەکێکە لە هونەرمەندە هەرە سەرکەوتوو و بێگومان. سەنگینەکان سپاست دەکەم. هیوای بەردەوامی و سەرکەوتنی هەمیشەیی بۆ خوازم. بۆ جەنابیشت هەروا سپاس. وەڵای کاکە حامیدیش بەیانیان ئەم ئامێرانەی بەڕاستی زەحمەتە. ئیجا من لێرەوە وەڵای پەیامێک دوو ئەوە چەنم ڕۆژ ئەمڕۆ چوارەمە من سێ ڕۆژەمە پەیامێک بگەیەنم هەر بیر فەرموو ئەمڕۆ کۆتا ڕۆژە بیگەیەنە فرسەتە. فرسەتە. با پەیامەکە من زۆر لێرەوە ئەم جدیە دیارە. پەیامە بۆ ئەو بینەرە خۆشەویستانەیە کە سەیری ئەم پرۆگرامە ئەکەن بەیانیان باشە. ها بۆ بەرنامەی ئێوارانەوانە قەت پەیام نانێری تۆ. پەیامم نییە بەڵام بۆ ئەم بەیانیانە بۆچی پەیامم هەیە دەنگە ژێی ئەو هونەرمەندانەی کە یەتە ئێرە بەڕاستی یەکێکە لە قورسترین ئەو شتانەی کە مجازەفەیە ئەو هونەرمەندانە بەیانیان گۆرانی ئەڵێن چونکە بەڕاستی بەیانیان ئەم ژیانەی ئەم قوڕگ نەکراونەتەوە جا بۆیە کە هونەرمەندێک یەکەم بەرهەم تۆما ئەڵێت لە بەرنامەکەیا دەنگی تەواو نەکراوەتەوە نابێ یەکسەر قەراری ئەو شتە بەن بەڕاستی لە بەرنامەکانی پێشوە گەر ڕووی یابێ ئەوە دەنگی بۆ وایە ئەوە دەنگی بۆ وانیە زۆر تۆ خۆت ڕاستە. بەیانی کە قسە ئەکەی هەر دەنگ ناتوانی قسەش بکەی تاقەتی قسەکردن نیە. تاقەتی قسەکردن. کاک کارزان ئەی. با من بە زانستی قسەیەک لەسەر ئەم بابەتە بکەم بەڵێ باشە بەڵێ. ئەڵێ مرۆڤ کە خەبەرێ بێتەوە دوای دوو سەعات دەنگە ژێکانی خەبەرێ بێتەوە جوانە. یانی کۆی خۆی هەستاوە وایە. لە خەو دوای دوو سەعات دەنگە ژێکانی خەبەری ئەبێتەوە. ئێ کاکە ئێ کاک کارزان تۆ چۆن خۆ ئامادە کردووە. بەڵام من ئەمشەو زەیتی زەیتونم پێش ئەوەی بخۆم زەیتی زەیتونم خوارد بۆی کە تا بەیانی تۆزێ قوڕگم نەرم بێ گەر هەستام تۆزێ زووتر دەنگەژەکان بکرێتەوە. ئێوە زووش هەستاوی ئەم بەیانیە؟ ئەرەوەڵا زوو هەستام. زووش هەستاوی. ئەوەش زۆر هاوکارە. گیراوەیەکیشم هەیە ئەوەشم هەتا گەشتمێرە گیراوەکەم خوارد وتم با هیچ نەبێ تۆزێ قوڕگم بەر بێ گەر چونکە بەیانیان عادەتەن هەر دەنگ ناکرێتەوە. زۆر ڕاستە یان دەست خۆش. هیوادارم ئاگایان لەو خاڵە بێت بەیانیان زۆر زەحمەتە. ڕاست. ئەو دەنگە ئیستا بۆ کاکە حامیدیش کە ئامێری هەوایی ئەژەنێ تا ئامێرەکان گەرمە بن من سێ چوار جار ئەو سنوقە چی ڕاستڵەکێم تیایە کاک ڕێباز یاوەڵا سەیرێکی سنوقەکەی جارجار تۆزێکی تر ئەچین بەلای ئەو سنوقەیە تۆزێ تر ئەچین ئیتر بەلای. ئەوەیە عەینەکە بەڵام بە ڕاستی کە یەکەم گۆرانی وت کاک کارزان ماشەڵای لێ بێت ماشەڵا وەڵا. قوربانم زۆر سوپاس. زۆر وتم جوان لەوانەیە وتی نەخەوت پێ ئەمشەو. لێ لێی بەیانیش ناچوو گۆرانی. قوربانم زۆر سوپاس. لە چی ناچوو کاک لێی ڕێباز؟ بەیانیان ناچوو یانی ئەوەیە دەنگی. وەڵا دەستی خۆش بێ ئێمە جێگەی شانازین بەڕاستی کاکە کارزان هەموو هونەرمەندانی کە یەنە ئێرە بەیانیان بەڕاستی ئێستا ئێمە بۆ خۆمان هەر قسە من هێشتا کردنیشی قسە سەعات. کردنیش ئاری خۆشی لە هەر دوای پاکێکە. سەعات نۆ نیو ئەوانە ئینجا وردە وردە ها. بەخوا ئیتر هەندێک ئەگەر زوو هەستی ناڵێم ئەبێ ئەو حاڵەتانە ئەو شتە بکەی تۆزێ زەیتی زەیتون شەوانە ڕاهێنانیشی هەیە و ئیتر تۆزێ بەڕێشەوە بۆڵە بۆڵی تەمرین هەیە خۆ بینی کەی تا تۆزێ ئەکرێتەوە. بەڕێوە چۆن تەمرینە کرد تا هاتی بۆ ئێرە کاک کارزان؟ وەڵاهی جا لێرە بکرێ هەر ڕاگەن. کاک کارزان. کە تەمرینەکەن ئەبێ گۆرانەکانی خۆتان بڵێنەوە یان نا هەندێک چیە؟ تەمرینی سەوتە کە ژێکان بکرێنەوە. ڤۆکاڵەکان. بەڵێ جارێ بۆ پێش گۆرانی یەک دوو تەکنیک هەیە ئەو تەکنیکە با بڵێن ئەمان تا ڕادەیە کرێت. لێرە دەنگێکی گڕ بەکارێنی بۆی کە ژێکان بکرێنەوە بۆ نمونە بەو شێوازە تا ئەتوانی گۆرانیشی لەسەر بڵێ. وەڵا خەرخەرەکەی پێ ئەکەی. بەڵێ بەڵێ. خەرخەرەکەی پێ ئەکەی بۆی بە تەواوەتی بچۆڵێ. بالضبط. بۆ قسەکردنیش تەئسیری هەیە. وەکو بێژەر و پێشکەشکاریش هەیە پێ و ڕاهێنانە بەڵام جیاوازە لە کاری هونەری و ئەوەی ئەوە زۆر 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 تەمرینی زۆر زۆر هەیە بۆ بێژەرم بۆ گۆرانیبێژیش. یاخوا لەشتان ساغ بێ. دەکەم لەگەڵ جەنابتان. ئێوە جێگەی ڕێزن فەخرن چونکە بەڕاستی ئێوە ئەو بەرهەمانەمان پێشەش نەکەن بەخوا قوڕێک لێ بەسەرمانەوە بێ هەر چاوەڕێی AI بین لەبەرئەوە با بزانم کاک کەرزان لەگەڵ AI ئەڵێ چی. ئۆو ئەو مەوزوعە من ئەوەی کە ئەبینم ئێستا بەڕاستی AI یانی کارەساتە بەڵام. بۆ کارەساتە کاک کارزان؟ بەڵام خە بەڵامێکم وت بووی. دەیوتی ئەممایەکی وت. ئەمما وتی ئەممایەکی ئەمما بەس ئەکرێ ڕەنجەرەکانمان ئەوانەی کە میوزیک ئامادە ئەکەن بەڕاستی ئەبێ منافەسە بکەن ئەو حاڵەتەش ئەبێ بچن search کەن کە ئەو plugin انە ئەو بەرنامانەی کە AI بەکاری ئەنێ چونکە search ی بکەن ئەتوانن وەریگرن ئەوانە وەرەگرنەوە توانن منافەسەی AI پێ بکەن هەر خۆیان بیکەن. تۆ لەگەڵ ئەوای تێکەڵ کێش بکرێ. بەڵێ بەڵێ. دوێنێ لەگەڵ ئەمە. سەم ئیشەمان قسەشەکەی قسەکەت لە دەم تا بە شەکر بێ. ئەم بەرهەمە تازەم کە ئەڵێم یانی بەڕاستی پێشتر یان بە AI وتم زام چیەکە AI و کوردیم تێکەڵ کردۆتەوە بەس بە arrange کامل خۆمان کردووە. ئەبێ وابێ ڕاست دروستەکە ئەمەیە وانیە؟ بالضبط. دوێنێ لەگەڵ لانە چوین بەرەو هەولێر باسی ئەوەمانە کرد یانی گوێمان لە گۆرانیەکی هونەرمەندی خۆشەویست زەکەریا ئەگرت بەڵێ. کۆمبارسێک لە پشتیەوە هەیە ها کۆمەڵە خانمن لە پشتیەوە ئەیڵێنەوە. بەڵێ کۆرسن. ئێ ئەو ساڵە بیرمە ئەو کاتێک کە ئەلبومەکەی بەرهەم هێنا ئەو وتی من لە تورکیا ئەمانەم بەرهەم تۆماری هێناوە. کردووە بەڵێ. ئێ ئەو کەسانەی کە کۆمبارس بوون ئەیانوتەوە تورکی بوون تەنانەت accent ی کوردیەکەشیان باش نیە باش نیە. ئەگەر سەیری گوێ بەڵێ بگرنەوە بەڵێ لە بەڵێ. سیدیەکانی وتم ڕەنگە هەر لە خۆمەوە پرسم وتم ئەمڕۆ AI ڕەنگە ئەمەت بۆ حەل کا ڕەنگە کار هەر خۆ ئاسانی خۆمان بکاتەوە. ئەیڵێتەوە. وایە. خۆ وەکو ئەوان ئەیڵێتەوە ڕەنگە کارئاسانیە بکات وەک لەوەی تۆ دانیشی ئەم هەموو کەسە کۆ وایە. بکەیتەوە وەکو کۆمبارسێک لە بەتە دوات ئەکید. جا گوێمان لە گۆرانیەکی AI گرت بەڕاستی ئاری هەر ڕێک وامزانی خۆی ئەڵێ با وتی گوێمان لە نا گۆرانیەکی AI بێت. نا کاکە بۆچی کاک کارزانمان بۆ هێناوە. جا ئەم فەترەیە هەر بۆ پێم خۆشە مادەم باسەکەمان باسی AI ە مەجموعە گۆرانی زۆر زۆر بڵاو بۆتەوە هەمووی بە دەنگی من کراوە نازانم کێ کردوێتی. پێ خۆشە یان پێو ناخۆشە؟ وەڵایی ئاساییە لەلام لەبەرئەوەی کە کۆمێنتەکانیان بۆ ناردم خەڵک داوای لێکردم برادەران ئەو گۆرانیە بۆمان بنێرە کامرەکە وتم وەڵای ئاگام لێ نیە نازانم کێش کردوێتی. هەر نازانم لە کوێ. بەس یانی زۆر لە دەنگی منەوە نزیکەوەی کە کراوە. ئینجا ویستم باسی ئەوە بکەم بڵێم دوێنێ گوێمان لە هەندێک گۆرانی AI گرت کاک کارزان بەس بەڕاستی هەستی تیا نیە AI وەنیە ئەو ڕوحیەتی تیا نیە کە تۆ هونەرمەندێک خۆی گۆرانێکە ئەڵێ هەست بە شتێکی ترەکەی لە چاوی کە گوێ لە هەستەکەی ئێمە ڕۆبۆتێکە ئیتر کە ڕۆبۆتێک باسی خۆشەویستیت بۆ بکات ناتوانانی باوەڕی پێ بکەی ئەوەیە. هیچی تامی کارزان فاروقمان بۆ نایە. ئەی بۆ گوێمان لە بەرهەمێک کە نەبێ کاک کارزان. بەسەر چاو. play کەن هەر ئەوە خۆشە کە ئەوە بەرەو ڕوو یان لە ڕێگەی single track ێکەوە بێ یان ئەلبومێکەوە بێ گوێمان لێ بێ. قوربان بەسەر چاو. گوێمان لە بەرهەمێکی تری کاک کارزان بێ با. بەڵێ جوڵا جەنابتان. تۆزێ. نا نا لە ئەوەڵە جوڵانومە. تاو لەشت ساغ بێ. با بچینە لای بەرهەمێکی تری هونەرمەندی خۆشەویست کاکە کارزان فاروق کە ئەم جەژنە بەڕاستی بەرنامەی. بەس کاک کارزان حازرە ئەو برادەرانە نازانم ئامادەن. حازرن ئەوانیش ها ڕێکەون لەسەر ئەوەی کاک ڕێباز کاکە ئەفشاری. لەم کاک ڕێباز. tone ەوە بڕۆ تۆ لەم tone ەوە باشە ئێوە بۆ حازر نابن؟ حازر بوون تەواو وانیە؟ یاڵا پایدەر لێین کاکە. ئای وتم کۆنە ڕەچیم گیانە هەڵە ناکەم لە نیشانە وتم کۆنە ڕەچیم گیانە هەڵە ناکەم لە نیشانە هەرچی تیرێکم هەڵێداوە نیشانەی خۆمم پێکاوە هەرچی تیرێکم هەڵێداوە نیشانەی خۆمم پێکاوە. هەر تۆ ماوێ بەس تۆ ماوێ دۆستم نییە و بەس تۆ ماوێ هەر تۆ ماوێ بەس تۆ ماوێ دۆستم نییە هەر تۆ ماوێ تازە لەم ئاخری عومرە دڵی خۆم خستۆتە داوێ تازە لەم ئاخری عومرە دڵی خۆم خستۆتە داوێ. ئای ئەگەر دەنگم مەگەیە تۆ خودایە لێمە پرسی ئەم کارانەت بۆ وایە ئەگەر دەنگم مەگەیە تۆ خودایە لێمە پرسی ئەم کارانەت بۆ وایە یەکێ ماستە لەگەڵ یاری بە شادی یەکێ برسی بۆ ناونێ ئەوەدایە یەکێ ماستە لەگەڵ یاری بە شادی یەکێ برسی بۆ ناونێ ئەوەدایە هەر تۆ ماوێ من تۆ ماوێ دەستم نییە و بەس تۆ ماوێ هەر تۆ ماوێ من تۆ ماوێ دەستم نییە هەر تۆ ماوێ تازە لەم ئاخری عومرە دڵی خۆم خستۆتە داوێ تازە لەم ئاخری عومرە دڵی خۆم خستۆتە داوێ. ئای بە کچێکم وت ئیشتیام لێتە وتی بەخوا خاڵە شێتە ئەو کچێکم وت ئیشتیام لێتە وتی بەخوا خاڵە شێتە ئەمن شێت نیم ئەتۆ کاسی بەغەوانی خۆت ناناسی لیمۆی باغەکەت بژمێرە بە مامە پیرەی بسپێرە تازە قسمەت هاتە ئێرە بۆ شوێنێکی دیمانێرە تازە قسمەت هاتمە ئێرە بۆ شوێنێکی دیمنانێرە هەر تۆ ماوێ بەس تۆ ماوێ دۆستم نییە هەر تۆ ماوێ من تۆ ماوێ بەس تۆ ماوێ دۆستم نییە هەر تۆ ماوێ تازە لەم ئاخری عومرە دڵی خۆم خستۆتە داوێ تازە لەم ئاخری عومرە دڵی خۆم خستۆتە داوێ. دەستان خۆش بێ. یاخوا بەخێر بێی. ئەی خوا بەخێر بێت تۆ دەنگت خۆش بێ. گۆرانییەکی زۆر زۆر تایبەت و خۆش و. سوپاس. هەر زۆر چێژمان لەم گۆرانیە وەرگرت بەڕاستی زۆر کاک زۆر کارزان. سوپاس دەستی هاوڕێیان خۆش بێ هەر بژین. ئەو ئەو زۆر چی پێ یەکێک لە گۆرانیە فۆلکلۆرەکان بۆم بەرهەمە کاکە ئەوە زوڕنای پێ ئەڵێن. زوڕنا بەڵێ. ئێ. یەکێک لە بەرهەمە فۆلکلۆرەکان بوو کە بەشێکی تۆزێ دەستکاریم کردووە، وتم با تۆزێ. تامەکە جیاوازتر بێ لەوەی کە وتراوەتەوە. تامەکەی ئەوەنە جیاوازتر بوو. دەنگت خۆش بێ بەڕاستی زۆر زۆر تایبەت بوو هەر بژی. جا کاک ڕێبازیش. کاک ڕێباز کوا مایکەکە؟ ئەڵێ زەریمان بە مایکوژن. بیرەچێتەوە. ئەڵێ جار جار کاک حەمیدی شگەرمان کرد ئیشارەتێکە بۆ بکە. کاک ڕێباز مایکی بۆ ببەستن برادەرانی تر. بەو خوایە من یەکەم ڕۆژ زۆر ڕاچڵەکیم بە کاک ئەزانی چی کە تێستی ئامێرەکەی کرد یانی ها تۆزێ ئەتێ meditation نازانم بە کوردی چی پێ ئەڵێن. خۆ گەرم کەی. سوکە یۆگایەکی پێ وەنەوز وەنەوز کاتی خۆی وەنەوز دەبوو ها. ئاوا منیش وەنەوزێ بم. فوی پیاکە. لە تەنیشتەوە. جا دوێنێ نەهاتبوو ڕاستی جێی خاڵی بەڵام خۆشیش بوو. تۆ ئەزانی چی ئەوە کاکە حامید لەگەڵایە بۆیە وا زوو خەبەرت ئەبێتەوە بۆ. ئا بیدە کاکە حامید بیدە کاکە حامید وتی چی کاک حامید؟ کاکە سڵاو و ڕێز. سڵاو لێ بێ. بەیانیتان باش ئیشاڵا هەر خۆش بن جەژنیشتان پیرۆز بێت دوبارە ئەڵێم خۆش بوو دەبایە ناتام ئیمڕۆش. وایە؟ ئا جدتر بوو بەلاتەوە. ئەوە دیارە دوێنێ خەوتووە. ئەوە سەلمانی. دەی. نەژاتبوو من پێشواز چیمان کرد پێشواز سۆڵۆیەکی وتم باڵەبان لێ بە بە سۆڵۆ دانێکی تری وتم زوڕنا لێ وتم بۆی نەڵێ کە نایەم شوێنم بە ئەی شوێنمان گرتەوە. یاخوا لەشتان ساغ بێت لەشتان ساغ بێت. حەزەکەم پارچەیەکی ترمان گوێ لێ بێ بەس دوایی کورە بەسەر چاو. پێرە شەو من لە هەولێر بووین سەعات 5:30 گەیشتینەوە بەخوا تا بەیانی هەر وتم نەخەوم ئیتر خەوم لێ کەوت کەچی هەستام 11:20 دەقە بوو کاک رێباز نازانی دوێنێ ئەوە نەوتی کاکە ئەوە نابێت و کەچی ئیمڕۆ خۆشی ئاوا ئەڵێ ئیمڕۆ لە منە سبەینێ لە تۆ کاکە. وەڵای دوێنێ وتی دوێنێ وتی وام لێ هات وتی بەیانی مام ڕێبازیش وای لێ وەڵا داوای لێبوردن ئەکەم. کاک پێشوا توشی هیچ نەبووی کاک پێشوا چۆنی؟ کاک پێشەوا ئەم جەژنە زۆر بێدەنگی تۆ. بێدەنگی گۆرانیشت نەوتووە ئەمڕۆ حەزەکەم شتێک بڵێی. ئەزانی چی دوێتێ لەگەڵ کاک کارزانە. نازانم ئەزانی یان نە دەنگی زۆر زۆر خۆشە. دوێتێ لەگەڵ کاک دەنگی تایبەتە و بەڕاستی دەنگی پەنجەیەکی تایبەتیشی هەیە یانی یەکێکە لە باشترین عازف keyboard ەکان و حەتمەن باغڵەمەیەکی باشیش عەزفەکە ئەوە ئەوەمان نەزانی ئەوەمان کاتی خۆی کاتی خۆی باغڵەمی بۆ خۆم عەزف کرۆ لە یەکێک لە track ە کۆنەکانمان. بەڵێ. باشە کاکە. ئەوە کە زۆر شت زۆر بووی سوپاس کاک. بەیانیتان باش. بەیانی باش. من بەیانیان کاڵەسم ئەم بەیانیە بە سوتفە 8:30 خەبەرم بۆ. بە سوتفە. دوای سەعاتێک ئەڵێ گۆڵم دۆڕانوە نەکراوەتەوە هێشتا. ئێ. کاک حامید وەڵا دوێنێ نەهاوە ئیتر ئەمڕۆ خەریکم لەگەڵ کاک ڕێبازا. مەوزوعەکەمان کاک حامید نییە ماڵ ئاوا بێ. تۆ باسێکی خۆتمان بۆ. ئاو. ئەیەوێ لە پرسیارەکەی وەڵای من خۆی دووەم ڕۆژ عەیبتان نەبوو هەستەکەم وەنیە؟ ئیتر ئەمڕۆ ویستمان حەقی لێکەینەوە خەریک هەردووکمان نین. وەڵا بەداخی تەنیا. بەس کاک حامید یەک پرسیار ئەگەر ئەو دوانە نەهاتنایە تۆ شوێنی ئەوانتە گرتەوە ئەوەتانێ ئەوان دوێنێ بەو keyboard ە شوێنی تۆیان گرتۆتەوە بە AI ئەی تۆ چیتە کرد؟ بەخوا من بڵێ ئا. هیچ منیشم کرد بەس نابێ خۆی نابێ نا نا. کاک حامید بڵێ با حامید تەنیا نەبێ کاکە لەگەڵ دەوڵێکم بۆ داوا کردەوە. ڕاوەستە من من شایەتم ئەیتوانی بەرنامەکە بکە. کاک کارزان لە مەقامیشا زۆر زۆر باشە ئەو وەختە بەس. زوڕنایەکی حەزینی. منیش گیتارەکەم هێنا. خۆشی گیتارەکەت هێنا. گیتارەکەم هێنا و بە گیتار و. باشە کاک ڕێباز مەقام و زوڕنا بێ. زوڕنایەکی حەزینی بۆ. تخوا پارچەیەکی بێ عەزف کە بەس حەزین. ئەیسا باش یاڵا یەینەوە بە پارچەی تر زوڕنایەکی حەزینەوەی ئەو ئەڵێ باشە. باش ناوبڕێک وەرەگرین پشوێک وەرەگرین زوڕنایەکی حەزین پێشکەش بکەین. باشە بچینە لای پشوو یان هاوڕای من. ئەچینە لای پشوێک با پشوێکی کورت وەرەگرین. ئەگەڕێینەوە. ئەگەڕێینەوە. گیان لەم کەین و بەینە کەس تێمان ناگا باوانم لەم کەین و بەینە هەلاوە لاوە باوانم بەرخەکەم لایەوە هەی لاوە لاوە باوانم بەرخەکەم لایەوە گەیشتە نێو داڵان چی لێ بکەم یاخەی کراوە گەیشتە نێو داڵان چی لێ بکەم دوگمەی کراوە. عەجیب لە چاوت باوانم چۆن ڕانمێنم عەجیب لە چاوت بەرخەکەم چۆن ڕانمێنم من چۆن دڵم بێ باوان گیان جا چۆن نەدوێنم ئەی چۆن دڵم بێ بەرخە گیان ئەی تۆ نەدوێنم هەلاوە لاوە بەرخەکەم عەمرەکەم لایەوە دەی لاوە لاوە بەرخەکەم عەمرەکەم لایەوە گەیشتە نێو داڵان چی لێ بکەم یاخەی کرایەوە گەیشتە نێو داڵان چی لێ بکەم یاخەی کراوە دڵە لای دە لای دە و لای دە و لێم لای دە و شەڕ مەفرۆشە و پێم لای دە و لای دە و لای دە و لێم لای دە و شەڕ مەفرۆشە و پێم بەخوا دوێکە لە خیابان ئەو کچە چاوی داگر لێم وەی وەی دوێکە لە خیابان ئەو کچە چاوی داگر لێم. ئای ئەڵسە و بێرە لایم خانم مەیکەم بە خوێنێ ئای ئەڵسە و بێرە لام جوانێ مەیکەم بە خوێنێ ئای حاکم زۆر دەرێ نەرمە تۆم لێ ئەسێنێ ئای حاکم زۆر دەرە و جوانێ تۆم لێ ئەسێنێ لای دە لای دە و لای دە و لەم لای دە و شەڕ مەفرۆشە و پێم لای دە و لای دە و لای دە و لەم خانم شەڕ مەفرۆشە و پێم بەخوا دوێکە لە خیابان ئەو کچە چاوی داگر لێم وەی وەی دوێکە لە خیابان بۆ خۆی قەولی داوە پێم. ئای سەرێ هەڵبێنە خانم وە ڕووی نادەوە دەی دەی سەرێ هەڵبێنە خانم وە ڕووی نادەوە ئای گوێ بگرە بەدەم دەی دەی ئەم ئاوازەوە ئای گوێ بگرە بەدەم دەی دەی ئەم ئاوازەوە لای دە لای دە و لای دە و لەم خانم شەڕ مەفرۆشە و پێم لای دە و لای دە و لای دە و لەم خانم شەڕ مەفرۆشە و پێم بەخوا دوێکە لە خیابان بۆ خۆی چاوی داگری لەم دەی دەی دوێکە لە خیابان ئەو کچە قەولی داوە پێم. خۆش بێ کاکە کارزان. لە تۆنی گۆرانی ها بادینیەکان وانە وتم بەس ئێمە وابزانم کردووان بە سۆرانی من تەبعەن ئاری سەری لێ تێگیا بووم هەر جارە و بە نەوعێک کاک ڕێباز زۆر هیچ بۆمان ڕێکاتووی کورە ئاوها فەرموو کاک کارزان گیان. دەستان خۆش بێ دەنگی تۆش خۆش بێ کاک کارزان گیان. وەڵا. تۆزێ ماڵپەڕین. بەم بەیانیاوە هەڵپەڕی. گۆرانیەکە هەڵپەڕکێ بێ هەڵپەڕکێ نەبێ هەر هەڵەپەڕین. خواش دڵخۆش و لەشتان ساغ لەگەڵ تۆیا کاک کارزان نێوانت لەگەڵ جلی کوردیا چۆنە بۆ بۆنەکان جلی کوردی زوو هەر لەبەرەکەی یان زۆرم حەز لێیە. ڕۆژانی ئاسایش حەزە لێیەتی؟ ڕۆژانی ئاسایی هەندێک کات هەندێک کات جلی کوردی لەبەرەکەم بەڵام بۆ زۆر بۆنە و بەرنامە و شت حەزم لێیە. ئەو جلانەو لێ هاتووە. جلێکی زۆر زۆر جوانە بەڕاستی. کێ بۆتی هەڵبژاردەوە مامۆستا کەمال محەمەد. سپاس دەکەم جەنابیشتان. جلی کوردی زۆر جوانە بەڕاستی تر خانمان پیاوان هەر هەمووی جلەکان بەڕاستی تایبەتمەندی و جوانی خۆی هەیە. ئیتر ئێمە کوردین بەوە ناسرێینەوە گەر جلی کوردی لەبەر نەکەین یانی کولتوور و زمانی خۆمان ناپارێزین. ئەو کلیپە تازەیەشت بە جلی کوردیەوە بێ؟ ئیشەڵا. ئیشەڵا. بە قاچی شاڵەوە و بە یەک دوو دەستی تر ئەگەر قسمەت بێ. ئیشەڵا ئیشەڵا دەستت خۆش بێ. دەست خۆش. ئێستا پەرژینێ بێت لە ڕووی بینەران و ئەوانەش کڵاشی ڕەنگاو ڕەنگیش پەیا بووە. ئەوە ئەمە ڕەساسیە. ئەوە ڕەساسیە. ئەمە ڕەساسیە. زۆر جوانە. ڕەش و مۆر و سوور و ئێستا پەیا بووە. زۆر کڵاشی جوانە. خانمانیش هەیە ئێستا. تەنسیقی کەی لەگەڵ پشوێن و شت زۆر زۆر جوانە. زۆر جوانە. من یەک دوو ڕەنگی تریشم هەیە هەر حەزم لێیەتی. تەنسیقەکەی لەگەڵ پشتێنەکان و کراس و شت زۆر جوان دەرەچێ. ڕا ڕێک باوەڕکە زوو کە نەبوو یەعنی بیرمە کردەوە باشە بۆ ئەبێ ئەمە هەر سپی بێ بیرم لەوە کردم بۆ ڕەنگی کڵاش هەر ئەبێ سپی بێ ئەکرێ بۆ نا. بەڵام شکور تێ وردە وردە بەن و خوریت ئەوەی کە پێت ئەتە من ڕەنگە ئیتر ڕەنگەکەی ڕەنگە. گۆڕن تەواو. ڕەنگە بگۆڕە تەواو. بیکە بە ڕەنگێکی. ئەڵێم بۆ نەچینە لای زوڕنا حەزینەکە. زوڕنای حەزینەکە. کاک حامید مایکەکەی من بەرە کاک ئەمڕۆ ڕێباز. حەز ئەکەم هەرچی لەناو ئەو بۆکسایە تاقی کەینەوە ئەبێ شتی وا؟ بەخوا. نا نا خۆ نەماردوە زوڕنا حەزینەکە واز لێ بێنە بیکە بە خۆش چاویەکە. زوڕنا هەر خۆی دەنگی زۆر بەرزە منیش زۆر معەزەب چی پێڵێن ناوی هەر بێزار ئەوە بێزارم کە خۆشت بێزارە بیکە لێ. ئا زوڕنا چۆن دەنگی زۆرە ڕەنگە هەنێک کەس پێیان خۆش نەبێ یانی. ئەڵێ دەنگی دەوڵ و زوڕنا لە دوورەوە خۆشە. منیش بەیانی. دەی دەهۆڵ لە دوور خۆشە تا زوڕنا. مەبەستیان زوڕناکەیە بەس دەوڵەکەیان خستۆتە بەر. تۆ زوڕناکە مەبەستیان زوڕنایە کاک ڕێباز. ئێمە لەم دوورەوە زۆر چێژی لێ بینی. قوربانت بم سپاس. ناخۆ دە با شتێکمان گوێ لێ بێ ئیتر بە زوڕنا بێ بە دووزەلە بێ. هەستەکەم هی دەنگی زوڕناکەیە کاک پێشەوا. لەگەڵ کاک پێشەوا ڕێک کەون. ئەوە کە گوتتان حەزین. ئێمە نازانین. مەیەکتان بۆ ئەسپەکەین. نەی؟ مەی مەی. مەی؟ مەی کورمانجی بەڵێ. مەی پێ ئەڵێن. ئا مەی. هەر لە ئامێرە فوویەکانی کوردەواری کورمانجی. ئەمەشی هەیە ئالەتە چیە؟ ئەوەش هەیە؟ بەڵێ بەڵێ. دەبا بیزانین. بەسەر چاو. کاک پێشەوا تۆ قسە بکە تا تەنسیق. ئەم مەیە باشترە خۆشەویستان لەو مەی تر کە باسمان کرد. من خۆم هێنایەوە. هەر واقعیش. وەڵای هەستەکەم باش ئەڵێم هەستەکەم هی دەنگی تۆ وەڵا حەزەکەی باسی مۆزوعێ بکەم ئەڵێم تۆ لە سایرە کڕین و شتا شانست زۆر باشە من بەنیازم ئیشەڵا گەر دەرفەتە بێ بگونجێ سایرە بکڕم تۆ لەگەڵ خۆما بم. بۆ سارە کڕین ئەتوانی سارێکی تۆ بۆ باشمان بۆ سارێ کە بکەی؟ بکڕ هەر بە جدی پرسیارێکم لا دروست بووە تۆ کە سارە کڕی یعنی فەحس و شتیەکەی پێشتر سارم لە مارەزیش ئەگا مامە ڕێباز. شانسی لە سارە زۆر باشە کاک کارزان مام ڕێباز یەک شت وایە؟ باشە زۆر ئیسفادە لە دەستی ئەکەن. هەر ساری دەستی پاکیش قەت بەخێرە. ناکڕێ. نەک دەستی بەخێرە بۆ ئەوان بەخێرە. ئاخر بۆ ئەوانە نا بۆ خۆی نا. ئەم زیاتر. قۆڵ ئەبڕن. قۆڵ نییە ئەمە لای منە. سەیارەکەی پێشوو کە فرۆشت. یا. تەبعەن خۆم نەمفرۆشتم با هەر کەس نەزانێ من. یان بە برادەرێ بۆی فرۆشتم و ئەوانە بەس پێم وت وتم بە سەراحەت پێی بڵێ ئەم سەیارەیە چی هەیە و چی نییە. یانی بە ڕاستی هەر حەزەکەم یانی ئێستا ئەو سەیارەی کە پێم هەبی بفرۆشم هەرچی خەلەلی ئەیڵێم بۆی. ئێ دەستت خۆش بێ بێ وابێ. بەخوا. یانی خوا ئەیزانێ ویژدانیەن. زۆر ناباسە کردۆ ماڵ ئابێ خەڵک بوو بینێ تۆ سەیارەو لێ ناکڕێ. ئێ ئێ کێشە نیە خۆم ئاخە ئەمە نایفرۆشم. یایەتە دەست یەکێکی تر. ناڵێم کوڕەکانی بەنێ فرۆش. کوڕەکانی فرۆشم. خۆی نەزانی ئەمە. ئاڵای گێ ڕۆشتە تێک چووە. تۆ ئاری بۆستە تخوا با باسی جا ئەوە کەم. بەردەوام یەک تێسترە گریم لەگەڵ ئەوە. ئەو بەسەرهاتەم بۆ ناگێڕم. وەڵای ئەوە بۆ تۆ زۆر باشە بۆ حاڵی تۆ باشە. کاک حامید گیان. ئەتوانی بە حەزینەوە بیگێڕیتەوە ئەویش ئەوە بکا. وەڵای. ئیتر تەلەفۆنی کرد وتی ڕەقەمەکەمی دەست کەوتبوو کە سەیارەکەی کڕیبوو لەو برادەرە نازانم من پێم وتبوو پێی بڵێ سێ پارچەی بۆیاخە. ئێ. ئەو ئیتر نازانم چی پێ وتبوو خۆی خوا خۆی تەلەفۆنی کرد وتی کاکە گیان ئەو سەیارەیە هی جەنابو بۆ پێشتر؟ وتم بەڵێ. وتی ئەی کوێی بۆیاخە ئەم سەیارەیە؟ وتم پەیژەتان نیە؟ وتی پەیژە بۆ چی؟ وتم بڕۆ سەر پەیژەکە لە سەقفەکە پارچەی ئەمە نیت بۆیاخ نییە. وتی ئێستا بۆیە بەمەوە کوردم گاڵتاکەم بەخوا سێ پارچەی بۆیاخ عەیبی نییە. وەڵا کاک ئاری سەیارە ئیتر من زۆر باش نیم لە مەسەلەی شانس نایەنێت ئیتر بەڵێ. ئیشەڵا هەموو سەلامەت موهیم ئەوەیە سەلامەت بین ئیتر ئەو ئاسن و شتە خۆی هەمووی دروست ئەبێت و چاکیەکەنەوە و کێشەی نیە. بەس تۆ هەر زۆرە بەسەریە کاکە. ئەرەوەڵا ئیتر بەداخەوە بڵێم چی. هەر تەحویل و شیشی مەکە با نەزانن سەنەوێکەوە بە ناوی تۆوە بە ناوی ڕێبازەوە. گێڕی سەیارەکە و لەم فەترەیە چی لە بەسەر هەمیشە لەگەڵ گێڕی سەیارە کێشەم هەیە. بۆ؟ وەڵای. براکەم. بۆ شعرێکتان بۆ نەخوێنم بۆ background ەکەم هەیە. کاک ڕێباز گیان. من ئامۆژگاریی برا بچووکانەم و برا گەورەکەم. گیانەکەم برا گەورەیت برا گەورەیت کاک ئاری. سەیارە ئەمەیە ئەمە نییە هەر لێی یەی. ئێ جوانە بەڵام کێشەی من ئەوەیە بیرمەچێ بیرمەچێ هایدرۆلیک بیرمەچێ هایدرۆلیک و شت بگۆڕم یانی هەر لێ خوڕم بەڕاستی کاتێک ئەیبەم ئەڵێ کاکە من لێ بووەتەوە قوڕی تیایە جا لەم ماوەیە گێڕی سەیارەکەم بەدلی ناکرد کاکە. زۆر خۆشە با هەبێ لە ئەتمۆسفێری شەکە هەبێ چونکە بابەتەکانی حەزینە. ئەڵێم خۆزگە ئەمڕۆ نەهاتا یانی من ئەمڕۆ ئەمڕۆ مەوزوعم هەیە نایەڵێ دوێنێ خۆش بووم ناوە چۆڵ سەلامی پێوە نەبوو. ئەم مەوزوعانەشیان لەگەڵا باس نەکردووی؟ نەوەڵا ئیتر بردم بۆ مەنتیقە سناعیەکە وتم ئەم سەیارە ئێستەکەم گێڕەکەی کێشەی هەیە. جا چۆن بردم بۆ مەنتیقە سناعیەکە سەیارەکە نە ئەڕۆی لە بەرە خواکیەکە بەرم مایەوە بۆ خوارەوە لە خۆشم لە سەیارەکەیا بوو تاقان سەیرم کرد کۆڵانێک کرێنێکی تیا خۆ کرد بە کۆڵ لە پشت کرێنەکەیا چۆنە بۆ وەستانم چون تەقەمان لە دەرگای تۆ کرێنەیەوە وتی بۆ بەیانی سەیار بەیانی سەیارم بۆ بێنەوە ئەی کابرا نەیوت چۆن چۆن گەیشتویتەتە نە ئەڕۆی سەیارەکە کە بردم بەیانی یەکەم سویچی لێیا وتی خۆ خۆشبی گێڕەکەی تەواو بووە منیش وتم ئێستا کێ حەوسەڵی گێڕ گۆڕینی هەیە وتم بابە وتیانە بە هایدرۆلیک حەلە بێ وتی کاکە حەل نابێ مە 18 ساڵە مە ئیشی ئەمەیە وازی لێ بێنە با ئەم گێڕە بگۆڕین ئیسفادەی لێ ناکەی وتم نانا کێشە نیە تۆ هایدرۆلیک بگۆڕە فلتەرەکەشم بۆ بگۆڕە. پێیان وتبووم گیان خۆم نەمەزانی هایدرۆلیک لە کوێ فلتەر لە کوێ. هەر بیستوتە هایدرۆلیکی کابرا شتی کاکە پارەی لێ زیایەمە بۆی بگۆڕم ئەگینا زام بەیانی یەیتەوە. تۆ پێم بڵێ. وتم نایەمەوە. ئێ وتی بە قورعان بێیتەوە لێ وەرناگرم بەیانی بۆ چا ناکەم وتم باش. دانە خان هایدرۆلیکی گێڕی و فلتەریشی گۆڕی سەیارە بوو بە شووشە زۆر چاکە. زۆر چاکە. تا ئێستا؟ یەک کێشەی نا تا ئێستای چی؟ یەک کێشەی نەبوو. بۆ ڕۆژی دوایی لەسەر شەستی بووم سەیارە عەینەن خۆی لێ هاتەوە هەرچۆنێ بوو بەرە خوارکێکی ترم دۆزی. کرێنم لە کوێ دەست کەوت؟ ئا بەرە خوارکێکی ترم دۆزیەوە. کرێنم لە کوێ دەست کەوت؟ جا گەراجەکەش مەسافەی هەیە ئاوا دە مەترێکی هەیە هەر لەسەر شوشەکە سەیارەکەم دانا سویچەکەم فڕێ ڕۆشتم بەیانەکە ڕۆشتم گێڕەکەیان گۆڕیبوو. ئیتر ڕووم ناوە بڵێم بیگۆڕن یان چاکی کەم چاکی. کابرا خۆی زانیەتی چ دەردێکی. ئا ئیتر بەس گرنگ ئەوەیە خۆمان سەلامەت بین ئەو شتانە ئاساییە و هەموو شتی بۆ خۆش. باش ئێستە یینەوە ئەچینە لای مەی ئەرێ نەی یان مەی کاکە مەی تاکید مەی مەیشمان هەیە باش یینە لای مەیەکی کاکە حامید بەس کاک حامید پەلە مەکەن. پەلە مەکە. کاک حامید جارێ ناینە لای تۆ. یەک live ێ زۆر دەمێکە وەستاوە ئەچینە ئامێدی لەوێ گەشتیار جمەی یە دڵدارمان لەگەڵایە دڵدار جەژنت پیرۆز بێت پێمان بڵێ جەژنت چۆن بەڕێ کرد و گەشتیارێکی باش هاتوونەتە ئەو ناوچەیە و ئەو گەشتیارانی کە تۆ ئەیان بینی زۆرینەیان لە ناوەڕاست و باشوور هاتوون واتە برا عەرەبەکانمانن یان کەسانی بیانین هاتوون یان هەر لە ناو خۆماندایە. بەلێ جەژنە وە پیرۆز بی. دیارە ئەڤکە ڕوژا چارێ جەژنا قوربانێ یە. ڕێژەیەکا زۆرا گەشتیاران ژ باشوور و ناڤەڕاستا عێراقێ سەردانا هاڤینگەهێن سنورێ قەزا ئامێدیێ کریە. ژ بەر کو دەڤەرا ئامێدیێ دەڤەرەکا گەشتیاریە. هەلبەتە هەر گەشتیارەکێ دهێتە پارێزگەها دووکێ بێگومان دهێتە هاڤینگەهێن سنورێ قەزا ئامێدیێ. ژ بەر کو قەزا ئامێدی وەک مە دیار کری کو زێدەتری 200 جیهێن گەشتیاری هەنە. یەعنی ئەڤ نوکە لە هاڤینگەها سیلاڤێ نە دەمێ سپێدێ یەعنی هێدی هێدی گەشتیار ژ وان ئوتێل و موتێلا دەردکەڤن دهێنە جهێن گەشتیاری. ئەڤ ئوتێل و موتێلێن هاڤینگەهێن سنوورێ قەزا ئامێدیە هەمî پڕ بووینە ژ گەشتیاران یەعنی ڤان چەند ڕوژا دە قەرەباڵغیەکا گەلەکا زێدە لسەر جهێن گەشتیاری دروست بوویە. هەلبەتە. Hatina van geştyaran ji bê guman hem mifayê xwe hebûye ji ber ku şênbêjî layekê dî wergirîn ku gelek berhemê xwemalî jî hatiye firotin yanî ev berhemê li vê deverê dihête dirustkirin yanî gelek geştyar qesta vê havîngehên vê deverê dikin ji ber hebûna vî berhemê evê xwemalî evê vê devera Amêdiyê yanî gelek ev berheme dihête firotin ji ber hindê berdewam geştyar dihêne vêre. Ev berhemê em nîşa hewa dayên bara pitir yê devera Amêdiyê yanî geştyar pê sersoman dibin yanî hez dikin ku evî berhemî bi dest xwe ve bînin. Li havîngehên qeza Amêdiyê beşeka zor ya van berhema dihêne firotin. Yanî hêdî hêdî geştyar derdikevin ji otêl û motêlan van cihan dihêne cihên geştyarî ev şên bêjîn havîngeha Sîlavê ye ev berhemê xomalî ye. Şêx cejn çawa bû roja çarê de? Belê. Roja çarê berheviyeka baş yekem bêjîn me kiribû bo vê cejnê. Cejna qurbanî li hemî. Dikeyn û bisilmanê cîhanê jî hemiyê. Silav û rêzê di me yê taybet bû. Kanalê hewe jî hene ku şayên xwebandî bikin bihêne havîngeha Sîlavê. Havîngeha Sîlavê jî yekî ji wan havîngeha ye ev ê di herê bi nav û deng li qeza Amêdiyê. Heke rengan bêjîn roja yekê hind ya xebsane bû bes roja duyê û sêyê gelek geştyara seredana qeza Amêdiyê kir ji naverasta Iraqê, ji cinûbê Iraqê, Kurdistanê heke em bêjîn li derveyî welatî hatin. Bo wê xweşiyê bibin li vê havîngehê ku ev havîngeha wisa bi nav û deng. Heke em bêjîn evro jî înşallah geştyar dê hên dê seredana havîngeha Sîlavê kin. Wê çendê ku bibînin xweşiyekê li vêrê biben û tiştekî diyariyekê biben bo mal û kes û karê dixwe ev ê meselen cinûbê Iraqê tên an Li nava rasta Iraqê tê. Gelek geştyar dihêne vêre ji bo destveynana berhemê xwemalî ji ber ku dikana te gelek berhemê xwemalî jî li vêre heye gelek yanê tiştê folklorî li vêre hene geştyar serinca geştyarê dikêşin. Belê bi rastî heke em bêjîn pitiriya şirînayî ne, şirînayî jî gelek cûra pêk tên heke em bêjîn sicoq in, basoq in, heke em bêjîn luqme ne. Tehîna Amêdiyê nav û dengê xwe gelekê heye heke em bêjîn tehîna Amêdiyê her geştyarekê seredana Amêdiyê biket Bara pitirê daxwaza wî li ser tehîna Amêdiyê heye, ew jî tehînê Amêdiyê jî gelek cûrê to hene, hindek aş yê avê ne, hindek aş jî em bêjîn yê kehrebê ne, bes her tehîna Amêdiyê ya avê bît an ya kehrebê jî tehîneke geleka xweş e û ya heke em bêjîn nav û deng e. Belê dîsa heke berê xwe dêne tiştê filiklorî jî li dev me heye, şono jî gelek cûrê filiklorî yê em bêjîn yê karê destî, Li vêrê tête çêkirin û hindek jî ji derve bo me tên. Belê ev e hovînga û sîlave ev tiştên bûte dayîne diyarkirin. Hindekî ji wan jî tirşotî nav û deng li Amêdiyê wekî yek em bêjin tirşotî û şirînayî xweşxweşkê di kurdî ev e gelek deng vedaneke mezin a kî hovînga û sîlavê ew geştyarê têt seredanê diket. بەڵێ دڵدار دڵدار ئەگەر گوێت لێمە لە هەندێک بابەت هەیە لە هەندێک وڵات دڵدار گوێت لێمە ئەلبەتە بەڵێ ئەگەر گوێت لێمە لە هەندێک وڵات مەدالیەی بچوک بچوک هەیە یان هەندێک ئەو شتە فۆلکلۆرانی کە باست کرد بۆ نمونە پایتەختەکانی لەسەرە ڕەسمێکی وێنەیەکی پایتەختی لەسەرە یان پەیکەرێکی شوێنێکی گەشتیاری گرنگ یان شوێنێکی مێژوویی گرنگی ئەو وڵاتی لەسەرە و گەشتیار ئەیکڕێتەوە کە ئەچێتەوە بۆ وڵاتەکەی خۆی ئیتر ئەیخاتە یان لە شوێنێکا دایانی یان ئەیکا بە سەلاجەوە ئەم شتانە هەیە شتی کوردی بن تایبەت بێ بە ئێمە بۆ نمونە هەولێری تیابێ سلێمانی تیابێ ئامێدی تیابێ هەر گەشتیار بیان کڕێ. گەشتیار بیان کڕێ شتی وا هەیە لەوێ؟ بەلێ شێخ ئەڤ تشت ال هاڤینگەها سیلاڤێ هندەک وەکو مە دانیا وەکو شمێژی وێنەیên ئامێدیێ و نمونەیên cihên diyên deverên dî parêzgeha Hewlêrê Silêmaniyê Helebçe ev tişte hene li vêre yanî ku têne firotin Belê belê yekî ji wan ev lûgûyê ting dibînin meselen lûgûyê havîngeha Sîlavê ne yêt Amêdiyê ne ê meselen em çê dikeyn bi wî kesî ew meselen kem bêjin ew geştyarê seredana havîngeha Sîlavê diket Em wek hindek cara diyarî jî deynê û hindek bi xwe dikirin jî rastî dibêjît meselen ez sîhatî me Amêdiyê tiştekî Amêdiyê min divêt. Lewma em vîlûgûyî çêdikeyn da ew kesê têt sere dana vêrê diket bi xwe bibet û taybet jî yek em bêjîn wênê Tehsîn Tahayî hunermendê herê bi nav û deng ew gelek daxwaza xelkê li ser heye ew jî me yê çêkirî me yê kiriye tabloyekê mezin û bi wî geştyarî heke carekê bihête vêre wek dergehê Amêdiyê yek em bêjîn pira delal gelek tiştê Parka Niştîmaniya Hevlêrê gelek tişt in. Yanî em bo diyar keyn bes şono yanî. هەر دۆخۆزیەک هەبیتن ئەم چێ دکەین مەسەلەن بۆژێڕێ سلێمانیێ مە هەر ئێکی تشتەکێ لێ هەی یانی بو نمونە بوی گەشتیاری ئەڤێ سەردانا ڤێرێ دکەت بەلێ. بەلێ ئاری یانی لڤێرە هەر تشتەکێ هەیە لە هەر پارێزگەهەکا هەرێما کوردستانێ بێ گومان دهێتە بەرهەڤ کرن بارا پتر ئەڤ تشتێن وەکو فلکلۆری وەک مە دیار کری دەرگەهێ ئامێدیە وێنەیە تەحسین تاهایە هاڤینگەها سیلاڤێیە ئەڤ تشتێت کەلەپوری بارا پتر ئەڤێ ڤێ دەڤەرێ ڤە زێدەتر گرێ دا ژ بەر کو دەما وەکو دیار کری گەشتیار دهێنە ڤێرە حەز دکەن ئەڤ تشتێ ڤێرەت گەل خو ببەن ژ بو هندێ وەک هەم بیرەوەریەک مینتە دە یێن تشتێن دیێن پارێزگەهێن دژی بەلێ هەنە دیڤ داخاز دیێ ژنە ئەگەر کەسەک داخاز بکەت کو وێنەیەکی جهەکی دەست ڤە بین بێ گومان دێ دەست ڤهێت ژ بەر هندێ ڤێرە گەلەک تشتێ فلکلوری و وەک مە دیار کری کو هەم تشتێ خوارنێن کوردەواری ژی ڤێرە هەنە بو نمونە یەعنی بارا پتیان کەم بێژین بوون دەرگەهێ ئامێدیێ ئەڤ دەرگەهە یەعنی گەلەک خواستە خەلکێ سەر هەیە هەم شینەوارەکێ قەزا ئامێدیێ هەم بەلێ. ئەم دوکان بەر هەند و بابەتە ترشەمەنیەکانیش وەک بەلێ خۆیان بێ گومان باسیان یانی لێوە کرد هێدی هێدی ئەمانەش گەشتیار ژی هەیە. ژە ئوتێل و موتێل و ئەو بەڵێ. جهێن لێ هاتینە ڤە حەواندن دەردکەڤن یانی دهێنە جهێن دیێن گەشتیاری رەنگە یانی هێدی هێدی گەشتیار زێدەتر دەرکەڤن ژ بەر کو وەک مە دیار کری دەمێ سپێدێیە بازار هێدی هێدی دهێتە ڤە کرن گەشتیار دێ قەستا وان جهێن کەن تایبەتی ئەڤ جهێن کو ئاف لێ هەی کو جهێن سەرنج ڕاکێشن یێن گەشتیارانە کو گەشتیار حەز دکەن سەردانا وان جهان دکەن. ال ڤێرە ڕە ژ گەلەک گەشتیار قەستا گەلیێ شێرانە دکەن سنوورێ ناحیا دێرەلوکێ ژ بەر کو ل وێرێ ژی جهەکێ سەرنج ڕاکێشە. بارا بتر جهێن گەشتیاریێن سنوورێ قەزا ئامێدیێ سەرنجا گەشتیاران ڕادکێشن ژ بەر هندێ بەردەوام گەشتیار قەستا سنوورێ دەڤەرا ئامێدیێ دکەن. بەلێ. دەست خۆش بێت دڵدار سوپاس بۆ زانیاریەکانت بێگومان سروشتی جوانی ئامێدی دڵنیام وا لەواکە کە گەشتیار بچێت سەردانی بکا و ئەم دوکانە تایبەتانەشی لێیە کە هەموو بەرهەمە کوردیەکان ئەو بابەتانی تر کە دانراون لەوێ دڵنیام کە گەشتیاران حەز بەوەکەن کە بیانکڕن. جا با بگەڕێینەوە بۆ لای کاکە حامید کاکە حامید. نازانم تیژی کردەوە چی بوو. وەڵای هەستەکەم ئەو شتانە سمارتە و شتی شێوە سمارتە و شتە کرد بڕبەند بوو. چی بوو چیت لێ کرد کاک؟ ئەم ئامێرانە ئەم دەمەی کە پێڵێن قامیش یا بە ئینگلیسی پێڵێن reed بە کوردی پێڵێن پیک ئەمە لە هەوا کە سەرد و گەرمە کەوێت تۆزێک ئەها لە tone دەرەچێ ئیتر ئەم پیکە ئەمە من ماوەیەکە بەم پیکە ئەسپم نەکردوە ئێستا تۆزێک پیکەکە مردبوو تازەم کردەوە. زبرە بێ. نا سافیەکەم زیندوویەکەمەوە ئا بغوشتە ئەیگرێت چون کاری پێناکەی کۆو نەبێ. وتت پێڵێن مەی ئەمە. گیان ئەمە مەیە. مەی نەی جیاوازە. نەی شتێکی ترە. نەی شتێکی ئەمە مەیە. با گوێمان لە مەی بێ بزانین چییە. هەر بژیت. دەستخۆش. ئینجا ئەمە پێشکەش بوو بە هەموو ئەو بابەتانی کە بەسەر تۆ هاتبوو کاک ڕێباز گیان باشە. بەسەر ئەو تراژیدیا و. ئینجا ئەو. چیرۆکە ناهەژێنانی ئەو چیرۆکانەی کە بەسەر تۆ هاتبوو دڵنیام ئینجا بیریشی لێ کردەوە ئاوا چای بەڕاستی زۆر دەستخۆشی لێ ئەکەم یانی یەکێکە لە ژەنیارە هەرە باشەکانی هەر چوار پارچەی کوردستان نەک تەنها ئی ڕۆژهەڵات یان باشوور جێی شانازییە کە کاتێک ئەیژەنی ئێستا بە تەواوەتی هەموو جوگرافیای کوردستان یەتە بەرچاوە کە چەند تەئسیری لەسەر ئەو ژەنینە هەیە کە ئەم ژەنینە لە مۆسیقای هیچ شوێنێکی تر ناچێ. ئەوە بە AI دەرەچێ؟ ئەوە زۆر زۆر گرنگ بوو. ئەی خۆ ئێوە جێگەی ئەوتان گرتبوو دوێنێ. شوێنی خاڵی ئەوەی کە دوێنێ نەهات. ئەوە پەشیمانت کردنەوە ئەی ئافەرین هەر بژیت. ئەرە وەڵا یانی بەڕاستی ئەو ژەنینە ئیتر ئی کوردیە کە ئەڵێی کوردی بەڕاستی ئیتر جێی شانازیە و هیوای سەرکەوتن و هەمیشە بەردەوامی بۆ ئەخوازم. تۆ لە ئامێرە هەوایەکانی چەزانی کاک من نەوەڵا بەداخەوە ناتوانم هیچ ئامێرێکی هەوای بژەنم خۆی ئامێرەکەی من مەجالی ئەوەی نەیەشتۆتەوە خەریکی ئامێرێکی تر بی خۆی بەڕاستی فێربوونی زۆر زەحمەتە ئامێری ڤایۆلین یان کەمانچە تەمەنێکی ئەوێت ئەبێ لەگەڵی بژی لەگەڵی ڕاهێنانێکی زۆر زۆر باش بکەی ئینجا مەجالی ئەوەم نایەتێ کە مەسەلەن لەگەڵی سەرقاڵی ئامێرێکی تر بی. بەڵام ئەم ئامێرە هەواییانە کاکە حامید ئەگەر عەرەب و فارس و تورک هەر ژەنیارێکی باشی هەواییانە بێ ئێمەش ئەم پیاوە جوانەمان لێ و سەدان نموونەی تری کاکە حامید. دەست خۆش کاک کارزان ئاوە لەگەڵ ئاوە شتێکی خاو مەقامێ شتێک نییە. وەڵا جا. چوزانم نازانم خاوکەرێ قەتارێ نازانم. مەقامێک بڵێین. یاڵا. یاڵا سۆڵ. خۆشە هەستەکەم لەگەڵا زۆر ئەگونجێ. بە تێکستێکی خۆمەوە. کاک کارزانیش ماشەڵا دەنگی زۆر زۆر تایبەتە. کاک کارزان هەر شتێکی پێ بڵێین زۆر بە تایبەتیە. ئەزانین surprise ە و لە بەرنامەی خۆتانا نییە بەڵام ئیتر ئەوەش نا دەستان خۆش لێتان ڕابینین. لە خزمەتانین ئەوەی کە بکرێ بە چاوان. چاوانە گەش بێ. بەیاتێکمان بنێ. ئەتوانن ئێوە ڕێکەون لەگەڵ یەکا ئێمەش قسەیە بکەین باشە. تۆش حەزەکەی. حەزەکەی دەنگی کاک کارزان داخەم مەمنوت لانە تۆزە قسە بکەین لەسەر هەندێک بابەت. حەزەکەی تەکلیفێک لێ بکەم بڵێم تۆش گۆرانیەک یان مەقامێ بڵێ. بەخوا من تێکست و شتم باش لەبەر نییە ئەگینا حەزم ئەکرد. تێکستەکە حازرە خەمت نەبێ. کامەیە لە کوێ؟ تا لای کاک کارزان هەیە. گۆرانی کاک کارزان بڵێمەوە؟ نا هەرچ تێکستێکی ویست کاک کارزان بۆمان تەرتیب ئەکا. حەزەکا تەکلیفی لێ بکەم بڵێم گۆرانیەک یان مەقامێکمان بۆ بڵێ کاک ڕێباز. ئەتەوێ لە حزوری ئەم بەڕێزەیا من گۆرانی بڵێم و ئەو واز لە گۆرانی وتن بێنێ جا چۆن شتی وا. وەڵا با گوێمان لێ بێ بۆ نا. تەواو ئۆکەی کاک کارزان وەرگرتووە. هەموو جەژنێک حەزەکا گۆرانیەک بڵێ وەکو. جارێ من زیاتر حەزەکەم جەژن بۆ جەژن بەرهەمێکم بڕم. ئامادەن؟ فەرموو. بڕۆین؟ فەرموو. من بە کێ بێژم دەرد و لێم کێ پێم بێژێ دڵدارەکەم. من بە کێ بێژم دەرد و لێم کێ پێم بێژێ دڵدارەکەم کێ بێ ناز بکا بەسەرما بتۆرێ لەم نوشارەکەم بتۆرێ بتۆرێ لەم نوشارەکەم. گیانە گەر تۆ نەبی. گیان ئەگەر تۆ نەبی بە گیانی خۆت منیش لەم شارە بارەکەم وا بارەکەم نایەمەوە نایەمەوە دوور لە تۆ دوور لە کوردستانەکەم. لەو کاتە نیت باوانەکەم بەس لەگەڵ تۆ خەیاڵەکەم تۆ وەکو ڕۆح لەگەڵ منی هەر لەگەڵ تۆ خەیاڵەکەم نەڵێی دوورە بە گیانی خۆت هەر بیری باوەشت دەکەم بێ مەیل ئای ئای وە خۆم ئای ئای وە دەردم ئای ئای. چاوان مەڕێژە ئەی چاو ڕەشەکەم چاوان مەڕێژە ئەی چاو ڕەشەکەم لە دارەی دنیا توخوا دڵ بەکێ خۆشکەم لە دارەی دنیا هاتخوا دەردو لێم دڵ بەکێ خۆشکەم دووری دووری چاوە هەر نایایتەوە دووری دووری چاوە بۆ نایایتەوە حاڵم بپرسی دڵە ئاشتم کەیتەوە حاڵم بپرسی ئەی خوا دەردو لێم ئاشتم کەیتەوە بێ سەرخە سەرباڵم بژوو دابێنم سەرخەبان باڵم بژوو دابێنم بەڵێنم داوە دوای تۆ کەس نەلاوێنم شەرتە لە دوای تۆ دڵە کەس نەلاوێنم ئای من خۆم ئەزانم چەنەم خۆشەوێ من خۆم ئەزانم چەنەم خۆشەوێ یار لە دڵمایە بۆیە دیدەم ناسرەوێ یار لە خوێنمایە ئەتخوا دەرد و لێم چۆن دڵ بسرەوێ. ئاخ داخەکەی گرانم ڕۆیی خۆشیەکەی جارانم ڕۆیی عیشقەکەی جارانم ئاخ داخەکەی گرانم ڕۆیی خۆشیەکەی جارانم ڕۆی ڕۆی گەنجەکەی جارانم. ئەی گیانە. ئای جارانم و شتێ جوان نێوان ئێمە کە یاوا بوو جاران هەموو شتێ جوان بوو نێوان ئێمە کە یاوا بوو بڕیار بوو پێکەوە پیر بین بۆچی ئەم دووریە بەشمان بوو بڕیار بوو پێکەوە پیر بین بۆچی ئەم دووریە بەشمان بوو ئاخ داخەکەی گرانە ڕۆیی خۆشیەکەی جارانە ڕۆی ڕۆی عشقەکەی جارانە ئاخ داخەکەی گرانە ڕۆی. یەکەی جارانە ڕۆیی عیشقەکەی جارانە ئاخ داخەکەی گرانە ڕۆیی خۆشیەکەی جارانە. ڕۆیی عیشقەکەی جارانە. وەڵا هەر بژین هەر بژین. یاخوا دەنگت خۆش بێ. بەس بەڕاستی زۆر زۆر خۆش بوو. ئەم ماشەڵا گۆرانیەکێکە لە گۆرانیە هەرە بەهێزەکان. دەست خۆش. گۆرانیەکە سەرکە سەرباڵم و داخی گرانمەوە. یەکێک لە مێژووەکانی ئێمەن، هیوادارین کە بەدڵی ئێوەی ئەزیز و بینەرانی خۆشەویست بێت. دەنگت خۆش بێ کاکە کارزان گیان زۆر زۆر تایبەت بوو سوپاس. لەوەوە زۆر زۆر تایبەت بوو. دەستیان خۆش ئینجا ئاری با بچینە کەرکوک لە هەر شوێنێک جەژن تایبەتمەندی خۆی هەیە ئینجا با بزانین لە کەرکوک تایبەتمەندی جەژن لەوێ چییە؟ هاوکارمان ئاسۆمان لەگەڵا بێ و گەر هەڵە نەبم لە یەکێک لە ماڵەکانە ئاسۆ، با بزانین لەو ماڵەی کە ئاسۆی لێیە تایبەتمەندی جەژن لای ئەوان چییە و چۆنە؟ ئاسۆ سڵاو لێ بێ و ئەم کاتە و باش بێ و جەژنی قوربانیشی لێ پیرۆز بێ. جەژنە پیرۆز بێ ئاسۆ. کەرکوک شاری پێکهاتەکانە، جا ئەو تێکەڵاوی و گەرم و گوڕی جەژن لەوێ ڕەنگە جیاواز بێ لە چاو شارەکانی ترا، تۆ بۆمان باس بکە ئێستا لە کوێیت و ئەو گەرم و گوڕیە چۆنە؟ سڵاوتان لێبێت لانا ئاری، بەیانی ئێوە بینەرانی کوردساتی ئازیز باش، چوارەم ڕۆژی جەژنی قوربان لە ئێوە و لە بینەرانیش پیرۆز بێت، بەڕاستی لە کەرکوک سێ ڕۆژی ڕابردوو ئیشەڵا بەم ڕۆژەوە خۆش بوون، پڕ لە جموجۆڵ بوون، پڕ لە سەردانی بوون، پڕ لە قوربانی بوون، خەڵکێکی زۆر لە گەڕەکە جیاوازەکانی کەرکوک قوربانیان دەکرد، ئەتوانم بڵێم سوپاس بۆ خوا ئەم قوربان ئەم جەژنی قوربانەش لە چاو ساڵانی ڕابردوو خەڵک پابەند بوو بە پاراستنی ژینگەی شارەکە و پیس نەکردن و فڕێنەدانی پاشماوەی قوربانیەکەی بۆ سەر شەقامەکان، ئەمە خاڵێکی دەست دڵخۆشکەر بوو کە کاتێک بە ناو گەڕەک و کۆڵانەکانا گەڕین ئەو حاڵەتانە کەم ئەبینی هەرچەندە هەن بەڵام کەمن بەراورد بە جەژنە قوربانەکانی ڕابردوو کە هاوڵاتیان هاوار و ناڵەیان بوو بەدەست فڕێدانی پاشماوەی قوربانیەکانەوە لە نێو گەڕەک و کۆڵانەکان. جیاواز لەوانە من لە ماڵ یەکێک لە نووسەر و ڕووناکبیرە دیار و ناسراوەکانی پارێزگای کەرکووکم، دەمەوێت باسی جەژن بکەین و دواتر باسی ئەدەبی و ئاستی نووسین و ڕووناکبیری لە ئاستی پارێزگای کەرکووکدا بکەین، ئەویش کاک دانا عەسکەرە. عەزێتمان داوە و کاک دانا سڵاو دەبێت جەژنتیش پیرۆز بێت زۆر زۆر سپاست دەکەین ئەم سێ ڕۆژەی جەژن چۆن بەڕێ کرد؟ وەڵاهی کاک ئاسۆ یەکێک لە گرفتەکانی نووسەر کێشەی لەگەڵ جەژنە هەیە نووسەر ئەزانی نووسەر کاینێکی کۆمەڵایەتی نییە تەبیعەتەکەی وایە چونکە بەردەوام لەگەڵ بێدەنگی و لەگەڵ ئارامیە و لەگەڵ نووسین و خوێندنەوەی مامەڵە ئەکا بۆیە کێشەی لەگەڵ جەژنە هەیە بەڵام ئەوە بۆ مەعنای نییە ئیتر ئێمەش کە کەسێکین لەم لەم میللەتە و کەسێکین لە لە ناو ئەم کۆمەڵگایە ئەژین بۆیە زۆر زۆر تەبیعیە ئێمەش سەردانی خەڵک و کەسوکار و هاوڕێ و دۆستەکانمان ئەکەین و هەروەها ئەوانیش سەردانی ئێمە ئەکەن بەڵام ئیتر وەک ئەوەی ئاماژەم پێدا زۆر بە کەمی دەرەچین زۆر بە کەمی جموجۆڵی بە تایبەتی ڕۆژانی پشوو و جەژن و هەر ڕۆژانی ترش بەڵام ئیتر جەژن تۆزێک گرفتەکەی ئەوەیە کە مەسەلەن بەردەوام تۆ میوانت هەیە و ئەم نووسەرش بەو حوکمەی فێری هێمنی و فێری ئارامی و فێری ئەوە بووە کە بەردەوام لەگەڵ بێدەنگیا مامەڵە بکا بۆیە جۆرێک لە ئیستیقراریەتی لە بوارەکەیا نامێنێ ئیتر حاڵەتەکە ئەوهایە ئیتر. زۆرترین زۆرترین دانیشتن و هینی ئێوە ڕەنگە هەر تەنها لەسەر ئەم کورسیە و قەڵەم و وەرەقەیەک بێت. ئەکید بەڵێ بەڵێ من ئێستا بە حوکمی دەوامەکەم ئێوارانە من شەوان تا درەنگ ئیتر یا خەریکی خوێندنەوەم یا خەریکی نووسینم بەیانیانیش کە ئیتر هەر هەر کاتێک هەستم ئیتر من لێرەم جاری وایە شەوان مەسەن کاتژمێر دووە ڕۆمەوە ژوورەکەی خۆم یەک و نیوە ڕۆم ئیتر بەو بەو شێوەیە. ئەڵێی بەردەوام خەریکی نووسینم، خەریکی چی ئەنووسی یانی ئەتەوێ چی بکەی؟ بەڵێ وەڵاهی من زیاتر. سەروکارم لەگەڵ ڕەخنەی ئەدەبیایە، بابەتی ڕەخنەی ئەدەبی و هەروەها وەرگێڕانیش. ئێستا کتێبێکی وەرگێڕانم بەدەستەوەیە، کتێبەکە کتێبێکی عەرەبییە، کتێبەکە هی نووسەرێکی عێراقییە لە ئەمریکا ئەژێ. تازەگەری، قۆناغی دووەمی تازەگەری لە عێراق لەسەر ئاستی عێراق کە باس لە جەماعەت کەرکوک ئەکا لە سەرەتای ناوەڕاستی پەنجاکان و بۆ ناوەڕاستی شەستەکان گروپی جەماعەت کەرکوک کە فازڵ عەزاوی و سەرگۆن پۆڵس و جان دەمۆ ئیتر ئەم گروپە بە حوکمی ئەوەی سەر بە ڕەوتی چەپ بوون لەلایەن ناسیونالستەکانی سەردەمی ڕژێمی بەعس لە شەستەکانەوە بۆ هەشتاکانش ئەمانە بەردەوام دژایەتی کراون جا ئەم پیاوە دێ بەراوردێکەکە لەگەڵ حەداسەی یەکەم تازەگەری یەکەم کە سەردەمی نازک المەلائیکە و عەبدولوەهاب بەیاتی و سەیاب بوو. این کتێبێکی زۆر زۆر ناوازەیە من تەواو وەرگێڕانەکەم تەواو کردووە بۆشیانم ناردووە بەڵام چاپی سێیەمی ئەو کتێبە بڵاوە بێتەوە بەشێکی بۆ زیاد کردووە بەشی ئەو بەشەشیان بۆ من ناردووە ئیتر من خەریکی ڕاستی خەریکی ئەوەم و خەریکی کاری ترشم جگە لەوەش مەسەلەن سەر بە لە ئێستا ئێمە کارمان لە یەکێتی نووسەران خەریکی چالاکین ئەمانەش هەمووی ئەرکە بەسەرمانەوە. باش باسی یەکێتی نووسەران کرا ئێستا بەڕێز وەکو سەرۆکی لقی کەرکوک یەکێتی نووسەرانی دۆخی نووسین لە کەرکوک ئەو نووسەرانەی کە هاوڕێت بوونەوە وەکو تۆ ئێستا خەریکی چن هەر بەردەوامن لە نووسین یان ئەم با بڵێین بەکارهێنانی مۆبایل و سۆشیال میدیا و ئەمانە کاریگەری لەسەر نووسەرانیش دروست کردووە؟ وەڵا خۆ کاریگەریەکە ئەتوانم بڵێم هەموو هەموو خەڵکی گردووەتەوە چونکە بەڕاستی ئێمە ئامێری مۆبایل و تەکنۆلۆجیا زۆر درەنگ هاتە ناومانەوە لە پڕێک هاتە ناومانەوە وەکو ئەوروپا نیە چونکە ئەوروپا بەڕاستی بۆ بابەتی تەکنۆلۆجیا بە قۆناغ پیا تێپەڕین ئەو قۆناغ بەندیە ئەو کاریگەریە سلبیەی بەسەر تاکەوە نابێ بەڵێ لای ئێمە کابرا تەمەنی 70 ساڵە یا 60 ساڵە یا 50 ساڵە لە پڕ تەکنەلۆجیا دێتە ناوێەوە تووشی جۆرێک لە ئاڵۆزی دەروونی و ئاڵۆزی ئەتوانم بڵێم کۆمەڵایەتیش ئەبێ ئەمانە هەمووی وایە بۆیە بەشێک ڕەنگە بەشێک کاریگەری لە نووسەرانیش هەبێ و لە سەرجەم خەڵکی ناوچەکە ئەنی بەڵام بابەتی چالاکی و بابەتی کۆڕ ئێمە بەردەوامین و بە تایبەتی لەم چەند ساڵەی داهاتووە چالاکی زۆر زۆر باش کراوە لە شارەکەمانە و دوا چالاکیشمان ئەوە بوو گروپی شار و کۆشکی ڕۆشنبیری بە یەکەوە هەفتەی ڕووناکبیری زاهیر شکوریان ئەنجامدا، ئەو هەفتەیە تەقریبا بزەبت هەر ڕێک هەفتەیەک هەموو ڕۆژێک کۆڕ بوو، ئیتر کۆڕەکان لە ئاستێکی زۆر زۆر باشا بوون، یانی چالاکی و جوڵەیەکی باش هەیە لە کەرکوک. دەست خۆش کاک دانا. دەستی ئێوەش زۆر زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئێوەش. نا بەعکس زۆر لە خزمەتتانام. دانا عەسکەر سەرۆکی یەکێتی نووسەرانی کەرکوک. ئاری لانا. هەوڵماندا لەگەڵ کاک دانا هەندێ باسی نووسین و ئاستی نووسین لە سنووری پارێزگای کەرکووک و کار و چالاکییەکانی یەکێتی نووسەران لقی کەرکووک بکەین. ئەگەر پرسیارێکتان هەبێ من دێمەوە لای ئێوە. زۆر زۆر سوپاس بۆ تۆ سوپاس دەست بۆ خۆش بێ ئاسۆ. کاک دانا عەسکەریش سڵاو ڕێز و خۆشویستیمان بۆی هەیە جەژن لە هەموو کوردێک پیرۆز بێت لە هەموو پێکهاتەکان لە کەرکوک دەستی تۆش خۆش بچینە هەڵەبجە هەڵەبجە بە بەو پێیی کە خاوەنی 5000 شەهیدن بەدەستی ڕژێمی فاشستی ڕوخاوی بەعس، بەڵام ئەمڕۆ مۆنۆمێنت و ئەو چیرۆکە تراژیدیایە لە نێو مۆنۆمێنتە وای کردووە کەسانێک لە ناوەڕاست و باشوور یەن بۆی بزانن لە هەڵەبجە چی ڕوویداوە. جا ئەمە نازناوی گەشتیاری ڕامیاریشە، بیرمان نەچێت گەشتیاری ئاینیمان هەیە، بۆ نمونە کەسانێک لە وڵاتێکەوە چن بۆ وڵاتێکی تر وەکو گەشتیار ئەچن بەڵام حەزەکەن سەردانی شوێنە ئاینیەکان بکەن مزگەوتی جوان و دیکۆراتی جوان و مەرقەد و کۆمەڵێک بابەتێک کە ئەمانە هەیە ئەوە پێڵێن گەشتیاری ئاینی گەشتیاری عامەکە ئەوەیە کە ئەیبینن خەڵک یەت و ئەڕوا ئێستا گەشتیاری سیاسیش هەیە یان ڕامیاریش هەیە کە هەڵەبجە نازناوی گەشتیاری ڕامیاری وەرگرتووە. با سەڵاح زیاتر زانیاریمان بداتێ لەسەر ئەم بابەتە. سەڵاح بەیانی باش، جەژنت پیرۆز بێت. جەژنت پیرۆز بێت سەڵاح. تۆ پێمان بڵێ ئەم نازناوە لە کەیەوە پێی دراوە و چی کراوە بۆ ئەوەی گەشتیاری ڕامیاری لە هەڵەبجە زیاتر برەوی پێ بدرێ؟ ئاری لانا جەژنتان پیرۆز بێت. جەژن لە تەواوی بینەرانی کوردسات و پڕۆگرامی ڕۆژێکی نوێ پیرۆز بێ. دیارە هەڵەبجە بە سروشتی حاڵ دەوڵەمەندە بە ناوچە گەشتیاریەکانی چ سروشتی بێت، چ پزیشکی بێت، چ ئایینی بێت و چ ڕامیاری بێت. ڕامیاری تایبەتە بەو ناوچە گەشتیارانەی یا ئەو شوێنانەی کە. گوزارشت لە مێژووی ئەو گەلە دەکەن و بە تایبەتی مێژووی جینۆسایدی گەلی کورد و لێرە گەشتیار بە شێوازێکی بەرچاو ساڵانە کە ڕوو دەکەنە سنووری پارێزگای هەڵەبجە، یەکێ لەو شوێنانەی کە زۆر سەردانی ئەکەن مۆنەمێنتی شەهیدانی هەڵەبجەیە. گەشتیار کە دێتە ئێرە تەنها بە مێژووی کارەساتەکە ئاشنا نابێت، لێرە تەنها کارەساتێک ببینێت و ئەو تاوانە جینۆسایدانە ببینێت کە لێرە بە بەڵگە خراونەتە ڕوو، بەڵکو سەرەتا بە مێژووی جوانی ئەم پارێزگایە ئاشنا بێت و لە ساڵی بیستەکان بەدواوە لە ساڵی پەنجاکان، شەستەکان، حەفتاکان، هەشتاکان وردە وردە بەم مێژووە جوانە ئاشنا بێت کە ئەم شارە لە مێژوودا چ ڕۆڵ و کاریگەریەکی هەبووە هەم لە ناو دنیای جوانی ئەدەبدا هەم لە ناو دنیای جوانی چالاکیە کرێکاری و هونەریەکاندا و لە ناو ناوچەکانی خۆیدا و تا چەندێک خەڵک لەم شارەدا پێشتر سەرگەرمی چالاکی هونەری و فەرەنگی و کلتوری بوون دواتر ئاشنا دەکرێن بە بەشەکانی دیکە. دیارە بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە کە بزانین چی دیکە لە خۆ دەگرێت ڕاستەوخۆ دەچینە لای محەمەد حەمە سەعید بەڕێوەبەری یادگاری یا مۆنومێنتی شەهیدانی هەڵەبجە. کاک محەمەد ڕۆژانی جەژنە و ئەمڕۆ چوارەم ڕۆژی جەژنی قوربانە دەبینین بەردەوام گەشتیارێکی زۆر ڕوو دەکەنە ناو مۆنومێنتی شەهیدانی هەڵەبجە. هەموو پشووەکان بەم شێوازەیە ئێوە لەناو ڕۆژانی پشووشدا بەردەوامن لە دەوامکردن؟ بەڵێ سڵاو بۆ ئێوە، سڵاو بۆ کوردساتی خۆشەویست کە هەمیشە هەڵەبجە ئەفزەلەتە لە لای و مۆنۆمێنتی هەڵەبجەش تایبەتمەندی خۆی هەیە لای بەڕێزیان سوپاسیان دەکەین. بەڵێ سەرەتا جەژنە پیرۆزە لە هەموو دانیشتوانی کوردستان بە گشتی هەڵەبجەیەکان بە تایبەتی و فەرمانبەرانی مۆنۆمێنت بە گشتی دەکەم. ئومێد دەکەم جەژنێکی خۆش بەڕێکرابێ ئیشاڵڵا. مۆنۆمێنتی هەڵەبجە لە تەواوی ڕۆژەکانی ساڵدا کراوەیە بە ڕووی میوانەکانە. هیچ ڕۆژێکی ساڵ مۆنۆمێنتی هەڵەبجە داناخرێ بە هیچ شێوەیەک. ئێمە سێ shift دەوامان هەیە، دەوامی بەیانیان، دەوامی دوانیوەڕان و دەوامی پشووەکانی حکومەتی هەرێمی کوردستان لێرە دەوام کراوەیە. ڕۆژانە میوانێکی زۆر زۆر سەردانی ئێرە دەکەن. بە نسبەت پرسیارێکی جەنابتان لەم چەند ڕۆژەی جەژنە کە تێپەڕیوە لە ڕاستیا میوانێکی بێشومار سەردانی مۆنۆمێنتی هەڵەبجەیان کردووە. ئێمە دەواممان کراوە بوو بە ڕووی گەشتیارانە. ئەگەر تاوەکو دەوام بە شێوەی ڕەسمی تاوەکو پێنجی ئێوارێ بەڵام ئێمە وەکو تاوەکو نزیک سەعات بۆ حەوتی ئێوارێش لە ڕێی ئەو کەسانەی کە پاسەوانی شەوەن لێرەوە ئیسفادەمان لێ کردوون بۆ ئەوەی دڵی گەشتیارێک نەشکێ کە دێتە هەڵەبجە و بەڕاستی مۆنۆمێنتی هەڵەبجە بین جاوەکو شاری هەڵەبجە بەجێ بڵێ بۆیە تاوەکو درەنگایەک ئێمە تاوەکو نزیک بانگی مەغریبیش ڕۆژانە دەوامەکەمان دانەخستووە و بۆ ئیحترام لەو میوانانەی کە سەردانی ئێرە دەکەن. واتە ئەم ناوچە گەشتیارییە ئێستا بە بەردەوامی کە بەم شێوازە گەشتیار ڕووی تێدەکات بۆتە شوێنێکی سەرنجڕاکێش و ئەو گەشتیارانەی کە دێن ئێرە لە کوێوە دێن؟ ئەگەر ئەمە کۆتا پرسیاری من بێت. بە تەئکید ئەو گەشتیارانەی دێن ئێرە گەشتیارەکان جیاوازن بەدەر لە گەشتیاری ناوخۆی بە گروپ گەشتیاری بیانی دێنە ئێرە و بە تەئکید مۆنۆمێنتی هەڵەبجە کە ئەتوانم بڵێم بووەتە ئایکۆنی هەڵەبجە بووەتە ناسنامەی کۆی جینۆساید، پرۆسەی جینۆسایدی گەلی کورد و هەڵەبجە بە تایبەتی، هەچ کەسێک گەشتێ بۆ ئەم ناوچەی پارێزگای هەڵەبجە بکا ئەگەر مۆنۆمێنتی هەڵەبجە نەبینێ بە تەئکید گەشتەکەی بە ناتەواو لە قەڵەم دەدا، بۆیە هەر کەسێ هاتبێتە ئەم ناوچە ئیلا بیلا مۆنۆمێنتی هەڵەبجەی بەسەر کردۆتەوە و یەکێ لە ویستگەکانی گەشتەکەی مۆنۆمێنتی هەڵەبجە بووە، بۆیە بە دایمی مۆنۆمێنتی هەڵەبجە ماشەڵا جمەی دێ لە میوان. دەستان خۆش بێ و مانوو نەبن، بەڕاستی جێگەی پێزانینن بەوەی کە هەمیشە بەردەوام بەم شێوازە خزمەتی هەم گەشتیاران هەم میوانان دەکەن، بەردەوام ژوورەکانی مۆنۆمێنتی هەڵەبجە یا هۆڵەکان بەم شێوازە کراوەیە و بەردەوام گەشتیار لە شارەکانی دیکەی عێراق، هەرێمی کوردستان و وڵاتانی دەرەوەش سەردانی مۆنۆمێنتی شەهیدانی هەڵەبجە دەکەن و لێرە ئاشنا دەبن بە کۆی مێژووی جینۆسایدی گەلی کورد و لەگەڵ ئەوەشدا گەشتیار کە دێتە ئێرە بۆ خۆی وەکو میوانەکەشم ئاماژەی پێکرد کۆی گشتی سەردانەکەی بۆ سنووری پارێزگای هەڵەبجە ڕەنگە بێرە کۆتایی پێ بێنێ، بۆیە ئێواران زۆرترین گەشتیار لە ناو مۆنۆمێنتی شەهیدانی هەڵەبجەدا دەبێت و و بە درێژایی ساڵ ئەم مۆنۆمێنتە کراوەیە بە بێ بوونی هیچ پشوویەک لە کارکردن و و لە ڕاوەستانیاندا. بەڵێ ئاری ئەمە زانیاریەکان بوو تایبەت بە هاتنی ژمارەیەکی زۆری گەشتیار بۆ پارێزگای هەڵەبجە بە تایبەت بۆ مۆنومێنتی شەهیدانی هەڵەبجە. دەست خۆش سەڵاح. دەست خۆش سەڵاح بەڵێ ئاری چی خۆ منیش لێرە بووم گلەی بێ ئەبوایە بوتایە بەڵێ ئاری لانە. ئەخە لاچە گوێی لێ نەبوو وایزانی بێ بەس من لێرە. ئەخە دەی دەستت خۆش بێ سپاس بۆ زانیاریەکانی سەڵاح و بۆ میوانەکەشی بێگومان پارێزگای هەڵەبجە چەندین شوێنی گەشتیاری زۆر جوان و ناوازەی لێیە کە دڵنیام هەر یەک لە ئێمە ئەگەرچی ئێمە خۆمان نزیکین لێیەوە یانی گەشتیاری ناوخۆین هەرچەندێک سەردانی ئەو شوێنانە بکەین هەر تایبەتمەندی خۆی هەیە بۆیە ئاری دڵنیام ئەمڕۆش کە جەژن. جەژنە ژمارەیەکی زۆر باش لە گەشتیار سەردانی ئەحمەداوا و ئاوێسەر و تەوێڵە و بیارە و ئەو شوێنە تایبەتانە ئەکات. چاوگ، ئەو شوێنە زەڵم هەمووی بەڕاستی زۆر زۆر تایبەتن زازان زۆر ڕاستە. هەمووی یەک لە یەک تایبەتترن جا بەڕاستی. هیوادارین دەرفەتان هەبێت سەردانی هەموو ئەو شوێنە تایبەتانەی کوردستان بکەن، ئێمەش لەگەڵ ئێوەی ئازیزا بەردەوام ئەبین، بەرنامە تایبەتەکەمان بەردەوامی ئەبێت، بەڵام لە ئێستایا پشوێک وەرەگرین، بەجێمان مەهێڵن ئەگەڕێینەوە لاتان. گەرمە شامی لەو خوارە پێی دەڵێن گوڵە کاڤە گەرمە شامی لەو خوارە پێی دەڵێن گوڵە کاڤە خۆ من شێت و شەیداتم بە سەد پیر و ئەسحابە خۆ من شێت و شەیداتم بە سەد پیر و ئەسحابە هەرێ وەی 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 ناسکۆڵەی چاو جوانۆخەی چاوێ لە لام دانیشە ئەی بە کوێری چاوی کابرای وەرە بم دەیا ماچێ نۆیە با ببێ بە دەی دە وەرە بم دەرێ ماچێ نۆشە با ببێ بە دای. ئەو عانە یارم کچ بوو ڕۆیمە خزمەتی جارێ ئەو عانە یارم کچ بوو ڕۆیمە خزمەتی جارێ وتی ئەترسم شوو بکەم بڕۆم لە گوێی ڕۆژگارێ وتم هەر عانێ درای بە شوو هەروا ئەکەومە شوێنێ من بە عەیبی نازانم ئەبمە بێشکە ڕاژێنێ هیچ بە عەیبی نازانم ئەبمە بێشکە ڕاژێنێ ئای مەڕۆ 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 ئەرێ شۆڕە ژن وەرە تۆ مەڕۆ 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 ئەرێ شۆڕە ژن وەرە بۆ هەر کوێیە دەچی منیش لەگەڵ خۆت بەرە بۆ هەر جێیە دەچی منیش لەگەڵ خۆت بەرە. هەی دادەی بێداد ئەرێ بۆ وام لێ دەکەی هەی دادەی بێداد ئەرێ بۆ وام لێ دەکەی بۆچ لەمە زیاتر ئەو دڵم شێ دەکەی بۆچ لەمە زیاتر ئەو دڵم شێ دەکەی تۆ مەڕۆ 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 هەر شۆڕە ژن وەرە دەی مەڕۆ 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 هەر شۆڕە ژن وەرە بۆ هەر کوێیە دەچی منیش لەگەڵ خۆت بەرە بۆ هەر جێیە دەچی منیش لەگەڵ خۆت بەرە. کەژاڵ وەی خەزەوێ لەو خەڵێوانمە کەژاڵ وەی خەزەوێ لەو خەڵێوانمە جێگای هەی شەوەدێ پێ نازانمە جێگای هەی شەوەدێ پێ نازانمە جێگای هەی شەوەدێ پێ نازانمە. کەژاڵ گوڵێکە لە نێو باخانە شاگوڵی دەستی هەرزەکارانە شاگوڵی دەستی دەی هەرزەکارانە دەی دەی کەژاڵ وەی خەزەوێ لەو خەڵێوانمە کەژاڵ ئەی خەزەوێ لەو خەڵێوانمە جێگای ئەی شەودێ بێ نازانمە جێگای هەی شەودێ بێ نازانمە جێگای هەی شەودێ بۆچی نازانمە. ئای زۆرم بەڕێ کرد شەوگاری نەهات زۆرم بەڕێ کرد شەوگاری نەهات دەرمانە بۆ دڵە ئارەقی گۆنات دەرمانە بۆ دڵی ئارەقی گۆنە دەی دەی کەژاڵ وەی خەزەڵێ لەو خەڵێوانمە کەژاڵ هەی خەزەڵێ لەو خەڵێوانمە جێگای هەی شەودێ پێ نازانمە جێگای هەی شەودێ پێ نازانمە جێگای هەی شەودێ پێ نازانم زێنەبێ وەی زێنەبێ هەی لە زێنەبەی قەڵاتان زێنەبێ وەی زێنەبێ هەی لە زێنەبەی قەڵاتان دەری ماڵ با بشێوێ نێوت کەوتە وڵاتان یاخوا ماڵ با بشێوێ ناوت کەوتە وڵاتان. ئای دە بڕۆ لە من حەرام بی وەکو شەراب لە شێخان بڕۆ لە من حەرام بی وەکو شەراب لە شێخان تۆ قەولی ڕاستی دنیا غەیری درۆ و تەفرەدان ئەمنت ماڵ وێران کردووە و منت کردووە سەرگەردان ئەمنت ماڵ وێران کردووە و ئەمن کردووە سەرگەردان زێنەبێ وای زێنەبێ هەی لە زێنەبەی قەڵاتان زێنەبێ وای زێنەبێ جا لە زێنەبەی قەڵاتان دەری ماڵ با بشێوێ نێوت کەوتە وڵاتان یاخوا ماڵ با بشێوێ نێوت کەوتە وڵاتان. ئەرێ بەناز ئەی بەناز بۆچی بێنازت کردم ئەرێ بەناز وەی بەناز بۆچی بێنازت کردم ئەرێ مناڵی دوێنێم خانم بۆ پیرت کردم ئەرێ مناڵی دوێنێم جوانێ بۆ پیرت کردم. ئەرێ تەنیا گوڵێ بووی گیانە بەلای یاڵەوە ئەرێ تەنیا گوڵێ بووی جوانە بەلای یاڵەوە ئەرێ عاجز بووی لە دەست جوانە بای شەماڵەوە ئەرێ عاجز بووی لە دەست بۆچی بای شەماڵەوە ئەرێ بەناز وای بەناز بۆچی بێنازت کردم گوڵێ بەناز دای بەناز بۆچی بێنازت کردم هەرێ مناڵی دوێنێم جوانێ تۆ پیرت کردم هەرێ جەوانی دوێنێم. ئەم جوانێ تۆ پیرت کردم. یارەکە مەلا زادەیە ماڵیان لەسەر جادەیە یارەکە مەلا زادەیە ماڵیان لەسەر جادەیە جاگریام و پاڕامەوە لاوامەوە پاڕامەوە پێم گوت و ماچم دەیە وتی دەبڕۆ هەتیوە عەیبە بۆ تۆ ئەو قسەیە گەر بۆ ماچکردن هاتووی چیدی بۆ ماڵمان مەیە دەبڕۆ بۆ ماڵمان مەیە. هەی لەبەر ئەو چاوەی دەمرم گەر بە نازڵی دێنی جا لەبەر ئەو چاوەی دەمرم گەر بە نازڵی دێنی ڕازیم بە ماڵی دنیا ئیمانم لێ نەسێنی ڕازیم بە ماڵی دنیا ئیمانم لێ نەسێنی یارەکەم مەلا یارەکەم سەید یارەکەم مەلا زادەیە ماڵیان لەسەر جادەیە جا گریام و پاڕامەوە لاڵامەوە پاڕامەوە پێم گوت و ماچم دەیە وتی دە بڕۆ هەتیوە عەیبە بۆ تۆ ئەو قسەیە عەیبە بۆ تۆ ئەو قسەیە. هەر بۆ ئەو نەجوانیە باوان و شێوێ هەر بۆ ئەو نەجوانیە خوا کێوە بینێ هەی بەفرە کابانیە خوا کێوە بینێ هەی بەفرە کابانیە ئای بەناز بەناز گوڵە بەناز پەروەردە دەی بەناز بەناز هەر بەناز پەروەردە بای شەماڵ بێنێ بۆنی تۆ لەو وەردە بای شەماڵ بێنێ بۆنی تۆ لەو وەردە. ئەی سەرێ هەڵبێنە ئەی تۆ یەم و کەسمە سەرێ هەڵبێنە ئەی تۆ یەم و کەسمە من دەسمە هێنا ئەی تۆش بگرە دەسمە من دەسمە هێنا ئەی تۆش بگرە دەسمە ئای بەناز بەناز دڵ بەناز پەروەردە دەی بەناز بەناز هەر بەناز پەروەردە بای شەماڵ بێنێ بۆنی تۆ لەوەردە بای شەماڵ بێنێ بۆنی تۆ لەوەردە. ئەی جوانکاری و نەوێ هەی ماشەڵڵا جوانیە جوانکاری و نەوێ هەی ماشەڵڵا جوانیە من کوڕە شێخم تۆش کچە سوڵتانیە من کوڕە شێخم تۆش کچە سوڵتانیە ئای بەناز بەناز گوڵە بەناز پەروەردە. بەناز پەروەردە بای شەماڵ دێنێ بۆنی تۆ لەو وەردە بای شەماڵ دێنێ بۆنی تۆ لەو وەردە. ڕەشە ئەو چا کراس ڕەشە کراس ڕەشە و کراس ڕەشە ئەو چا کراس ڕەشە بە تیرەی چاو نیگاکە ئەی خوایە کە خۆشە بە تیرەی چاو نیگاکە ئەی خوایە کە خۆشە دەی وەرە ببیە میوانی میوانی چاوی جوانی ئەی خوایە کە خۆشە جا وەرە ببیە میوانی میوانی چاوی جوانی ئەی خوایە کە خۆشە ئەو هەموو لاوە دەیبینی لەبەر تۆ نەخۆشە ئەو هەموو لاوە دەیبینی لەبەر تۆ نەخۆشە. ئەو چاکرەت ڕەشە باخی سیاوە سەرسینەکەی ئەو چاکرەت ڕەشە وەک بەربینە پەرچەمەکەی ئەو چاکرەت ڕەشە باشە ماڵە هەناسەکەی ئەو چاکرەت ڕەشە دەیوەرە ببیە میوانی میوانی چاوی جوانی ئەی خوایە کە خۆشە جاوەرە ببیە میوانی میوانی چاوی جوانی ئەی خوایە چەند خۆشە ئەو هەموو لاوە دەیبینی لەبەر تۆ نەخۆشە ئەو هەموو لاوەی دەیبینی لەبەر تۆ نەخۆشە. قەولی داوە لەگەڵ منە ئەو چاکرەت ڕەشە قەولی داوە لەگەڵ منە ئەو چاکرەت ڕەشە بە وەفایی تا مردنە ئەو چاکرەت ڕەشە خاوەن جوانترین گەردنە ئەو چاکرەت ڕەشە ڕیشە کێشاوم لە بنە ئەو چاکرەت ڕەشە ڕیشە کێشاوم لە بنە ئەو چاکرەت ڕەشە دەیوەرە ببیە میوانی میوانی چاوی جوانی ئەی خوایە چەند خۆشە ئەو هەموو لاوە دەیبینی لەبەر تۆ نەخۆشە ئەو هەموو لاوەی دەیبینی لەبەر تۆ نەخۆشە. گوڵە یارەکەم نازارێکە بەتام مەزەدارێکە یارەکەم نازارێکە بەتام مەزەدارێکە جوانە و بۆ خۆ مەزانمە خۆی تاقانەی شارێکە شیرینە و بۆ خۆ مەزانمە خۆی تاقانەی شارێکە دەی شارێکە. سەردەر ناکەم لە کاری لە مەکری ئەوەڵزاری سەردەر ناکەم لە کاری لە مەکری ئەوەڵزاری هەر خۆت ناز و نازداری هەر خۆت تاقانەی شاری هەر خۆت ناز و نازداری هەر خۆت تاقانەی شار گوڵە یارەکەم نازارێکە بەتام مەزەدارێکە یارەکەم نازارێکە بەتام مەزەدارێکە جوانە و بۆ خۆ مەزانمە خۆی تاقانەی شار. شیرینە و بۆ خۆم ئەزانم خۆی شازادەی شارێکە. ئەی تا جەوان بووم خانم بە بانانەوە دەی تا جەوان بووم دەی دەی بە بانانەوە وەی بەر تلیانەدا بەخوا ئەپارانەوە وەی ئێستا پیر بووم و چی بکەم پێ مێژن خاڵۆ دەی ئێستا پیر بووم و وەڵا پێ مێژن خاڵۆ جا دڵسۆزێ نییە بێت و بمباتە ماڵۆ جا دڵسۆزێ نییە بێت و بمباتە ماڵۆ گەردە ماڵم گەردە گەردە ماڵم گەردە گەردن هەڵاڵەی زەردە بڵێ مەرد و مەردانە دەست لەو نامەردەی بەردە هەی مەرد و مەردانە دەست لەو ناکەسەی بەردە. ئەی یاخوا دەستان خۆش بێ. یاخوا دەنگت خۆش بێ کاکە کارزان گیان دەست پەنجەی برادەران خۆش. دەست و پەنجەی هاوڕێیان خۆش بێ و جەژنی هەموو لایەک پیرۆز بێ. زۆر زۆر سپاس کاکە کارزان گیان. دەنگت خۆش بێ زۆر زۆر سپاس کە لەگەڵمان ئامادە زۆر بووی. خۆشحاڵ بووین لەگەڵتانا. ئەوەندەی دەکردە بە هەمیشە جەژن سەرکەوتوو بۆمان. بن زۆر زۆر لای سپاس. ئێمە ئەمڕۆش یەکەم بەردەوام ڕۆژ بن بوو. ئیشەڵا. وەنیە؟ ئەوە ناو پەڕنووک یەکەم ڕۆژ وا بوو. یاخوا لە خۆشیان دەنگت خۆش بێ دووبارە زۆر زۆر سپاس کە لامان ئامادە بووی. سپاس زۆر زۆر سپاس بۆ بۆ کاکە برادەرانی پێشەوا. موزیسیانیش کە بە درێژای ئەم چوار ڕۆژە لەگەڵمان ئامادە بوون ماندوومان کردن. کاک دووبارە پێشەوا. جەژنتان لێ پیرۆز بێ. کاک حامید، کاک ڕێباز ئەو دەست و سێ ڕۆژ چاوتان خۆش. لەگەڵمانا بوو لەشتان بەس وا ساغ بێ. حسابی کرد چوارە قەینا. هەر لەگەڵمانا بوو. با یایش بێ دەستان خۆش لەگەڵمانا. بێ دووبارە سپاس. خۆشەویستان هەمیشە لە جەژن و خۆشی و شادیا بن. هیوادارین ئەم چوار ڕۆژە توانیبێتمان دڵ و دەروونی هەموو لایەک ئاسوودە بکەین و هەمیشە جەژنانەمان هێنابێ بۆ ماڵەکانتان. سبەینێش بە بڕگە و بابەتی بەرنامەکە دەست دەکەینەوە بە بەرنامەکانمان. تا ئەو کاتە هەر شاد و کامەران بن. ڕۆژێکی خۆش بۆ خواتان هەموو لەگەڵ. لایەکتان. دەست.